لە ستۆدیۆی شەپۆلی دەنگی یەکێتی نابینایانی کوردستان هەولێر کتێبی دیلی قەفقاز. بابەت کورتە ڕۆمان نووسینی لیۆ تۆلستۆی وەرگێڕانی بۆ کوردی ئەمین گەردیگلانی چاپ و بڵاوکردنەوەی دەزگای توێژینەوە و بڵاوکردنەوەی موکریانی نەخشەسازی ناوەوە گۆران جەماڵ ڕەواندزی پیتچن محەمەدەمین شاسەنەم بەرگ هۆگر سەدیق ژمارەی سپاردن 673 2011 چاپی یەکەم 2011. ئامادەکردنی حیسام جەلال خوێندنەوە ڕەسوڵ سوڵتانی جێبەجێکاری دەنگ ڕۆژگار شادی ڕێکەوتی 29 نۆی 2011 کۆی گشتی لاپەڕەکانی ئەو کورتی لە ڕۆمانە 80 لاپەڕەیە. ئەفسەرێکی دەوڵەمەند لە قەفقاز خزمەتی دەکرد کە ناوی ژیلین بوو. لە کاتی خزمەتەکەیدا ڕۆژێک نامەیەکی لەلایەن دایکە بەساڵاچووەکەیەوە بەدەست گەیشت کە ئەمە ناوەڕۆکی نامەکە بوو، من پیر و کەلەلا بووم و لە خودا دەپاڕێمەوە بەر لەوەی مەرگ بەرۆکم پێ بگرێ ڕۆڵە خۆشەویست و نازدارەکەم ببینم. کوڕە شیرینەکەم، تکایە وەرەوە بۆ لام با دیدارە و ئاخر نەبم و جارێکی تر چاوم پێت بکەوێت و خۆت بە خاکم بسپێرە. هیوادارم دوای ئەوە بگەڕێیتەوە سەر ئیش و خزمەتەکەت و درێژەی پێ بدەی. لەگەڵ ئەوەشدا من کچێکی شۆخ و شەنگ و ژیر و ئاساییم بۆ دۆزیوێتەوە و دڵنیام بەدڵت دەبێ و ژیانی هاوبەشی لەگەڵ پێک دێنی. ژیلین دوای خوێندنەوەی نامەکە خەیاڵ هەڵیگرت و لە دڵی خۆیدا گوتی، بەڕاستی وایە. دایکم زۆر پیر بووە و ئەگەر خۆم بگنخێنم و خەمساردی بنوێنم، لەوانەیە ئیتر چاوم پێی نەکەوێتەوە و دیدارە و ئاخر بم. کەوایە وا باشە هەرچی زووتر وەڕێ بکەوم و چاوم پێی بکەوێ. لەگەڵ ئەوەشدا ئەگەر کچەکەم کەوتە بەر دڵ و زانیم ئافرەتێکی وریا و باش و چاوکراوەیە، زەماوەندی لەگەڵ دەکەم و ژیانی هاوبەشی لەگەڵ پێک دێنم. ژیلین دوای ئەوەی بە وردی بیری لێ کردەوە، چوو بۆ لای فەرماندەری هەنگەکەیان، مۆڵەتی لێ خواست و لە کۆڕێکی میوانیدا کە بە چوار بتڵی گەورە ڤۆدکا ڕازابۆوە، ماڵاوایی لە دۆستان و هاوقەتارانی کرد. لەو کاتەدا کە ژیلین مۆڵەتی وەرگرت لە قەفقاز شەڕ بوو. سەفەر و هاتوچۆ بە ڕێگا و جادەکاندا لەو سەروبەندەدا زۆر دژوار و پڕمەترسی بوو. بۆ وێنە ئەگەر کەسێکی ڕووسی لە دەرەوەی شار و لە ڕێگا تووشی تاتارەکان بوایەت بە دیلیان دەگرت و ئەو جیرانەی یان دەبووە هۆی مەرگی و لەوێوە دەیانکوشت یان دەستبەسەریان دەکرد و پەلکێشیان دەکرد بۆ بەندیخانە. بۆیە هێندێ جار ئەگەر تاقمێک بیانویستبایە یەک دوو حەوتوو جارێک بۆ شارێکی تر سەفەر بکەن، تاقمێک سەربازی چەکدار لە پاش و پێشی کاروانەکەیانەوە دەڕۆیشتن و پارێزگاریان لێ دەکردن. وەرزی هاوین بوو کە ژیلین بڕیاری سەفەری دا و تاقمێک سەرباز و چەند عارەبانە لە پشت قەڵاکە ئامادە ڕاوەستابوون. پاشان وەڕێ کەوتن. ژیلین بە سواری ئەسپ لە پێش عارەبانە و سەربازەکانەوە دەڕۆیشت. ئەو کاروانە دەبوو 25 وێرست ڕێگا ببڕێ جا دەگەیشتە شوێنی مەبەست. کاروانەکە بە شێوەیەکی ئارام و تایبەت درێژەی بە ڕۆیشتنەکەی دەدا و هێندێ جار سەربازەکان ڕادەوەستان هێندێ جاریش تایەی یەکێک لە عارەبانەکان دەردەپەڕی یان تێک دەشکا. بڕێ جاریش ئەسپێک بڕستی لێدەبڕا و ناچار دەبوون ڕاوەستن هەتا دەحەسایەوە و هێز و گوڕی دەهاتەوە بەر. هەر بۆیە ئەوانەی پێشەنگی کاروانەکە بوون بە ناچاری لەسەریان ڕادەوەستان تاکو هاوڕێکانیان پشوو بدەن و عارەبانەکانیان چاک کەنەوە و ڕێگا بگرنەوە بەر. ماوەیەکی لە نیوەڕۆ لادابوو، بەڵام کاروانەکەیان هێشتا نیوەی ڕێگاکەی نەبڕیبوو. هەتاوی چلەی هاوین بە قرچە و کوڵەکوڵی تاقەت پڕوکینی خۆی بڕستی لێ بڕیبوون. تەپ و تۆز و گەرما وای لێکردبوون کە زۆر بە دژواری دەیانتوانی درێژە بە ڕێگاکەیان بدەن و لەگەڵ ئەوەشدا شوێنێکی ئەوتۆیان بەرچاو نەدەکەوت کە پەنا و سێبەرێک بێت و بتوان وچانێکی لێ بگرن و بحەسێنەوە. دەشتێکی قاقڕ و کاکی بە کاکی و هەتا چاو هەتەری دەکرد جگە لە ئاسۆیەکی دوور و بێسنوور هیچ نیسێ و دار و باخێک بەدی نەدەکرا و تەنانەت دەوەن و پنچکە جیهایەکیش بەبەر چاو نەدەهات. لە ناکاو ژیلین لە پشت سەریەوە دەنگی کڕڕەنایەکی بیست و چاوەڕوان ما کە کاروانەکە پێی بگاتەوە. لەو کاتەدا بیری کردەوە یانی دەبێ زۆر چاوەڕێ ڕاوەستم هەتا سەربازەکان پێم دەگەنەوە؟ یان بەبێ ئەوان دەتوانم بە تەنیا درێژە بە ڕێگاکەم بدەم؟ ئەم ئەسپەی کە لە ژێرمدایە زۆر خۆش بەز و چالاکە. بۆ وێنە ئەگەر بەو ئەسپە غار بدەم و لە ڕێگا تووشی تاتارەکان بم، بەم ئەسپە گورج و خۆشبەزە دەتوانم خۆم لە چنگیان دەرباز بکەم؟ لەگەڵ ئەوەشدا ئەو هەروا دوودڵ و ڕاڕا بوو کە بۆ پێشەوە تێی تەقێنێ یان نا. لەو کاتەدا نەیدەتوانی بڕیار بدات. کاتێک چاوی لە پشتە سەری خۆی کرد، کاستیلن، ئەفسەری هاوڕێی و دۆستی وەفادار و خۆشەویستی خۆی دی کە خەریکە پێی دەگاتەوە. کاستیلن کە چەکی بە شانەوە بوو، لێی نزیک بۆوە و گوتی، دەبێ وەڕێ بکەوین و لەوە زیاتر ڕانەوەستین، چونکە بە هۆی برسێتیەوە ئیتر هێز و بڕستمان لێ بڕاوە و گەرماژەوە تەنگی پێ هەڵچنیوین و کراسەکەم لە ئارەقەدا خووساوە و دەڵێی لە ئاوت هەڵکێشاوە. کاسیلین پیاوێکی قەڵەوە و سوور هول بوو، ئارەقە زەنگوڵ زەنگوڵ بە ڕوومەت و لاملیدا دەهاتە خوارێ. ژیلین دوای تۆزێ بیرکردنەوە گوتی، تۆ تفەنگەکەت ئامادە و پڕ گوللەیە یان نا؟ بەڵێ پڕە. زۆر باشە، کەوایە با بڕۆین. بەڵام دەبێ بەڵێن بە یەکتر بدەین بە هیچ شێوەیەک لە یەک هەڵنەبڕین. دوو بە دوو ملی ڕێیان گرت و بۆ پێشەوە غاریان دا. ئەسپیان خستە سوارناڵ. بەو شێوەیە ڕێگەی بیابانیان گرتە بەر و جاروبار ئاوڕیان بۆ دواوە دەدایەوە بەڵام جگە لە بیابانی وشک و قاقڕ و ڕووتەن هیچ شتێکی دیکەیان نەدەدی. دوای ئەوەی بە جوون ماوەیەک ڕێیان بڕی لە بیابانەکە تێپەڕین لە نێوان گرد و کێوەکاندا کەوتنە سەر ڕێگایەک ژیلین بە هاوڕێیەکەی خۆی گوت وا چاکە بەو کێوەدا هەڵگەڕێین و بە وردی چاوێک لە دەوروبەر بکەین لەوانەیە تاتارەکان بۆسەیان نابێتەوە کتوپڕ غافڵگیرمان بکەن کاسیلین گوتی چاو لە کوێ بکەین چاکتر وایە بە پڕتاو ڕێگە ببڕین و کات بە فەیڕۆ نەدەین ژیلین گوێ بە قسەکەی کاستیل نەدا و گوتی نا تۆ ئەگەر ناتوانانی بە کێوەکەدا هەڵگەڕێی لەو خوارە ڕاوەستە و چاوەڕێ بە هەتا من دەچمە سەر کێوەکە و بە وردی چاو لە دەوروبەر دەکەم پاشان مامزەی لە ئەسپەکەی دا و بە لای چەپیدا و بە تیرەشانی کێوەکەدا وەسەرکەوت ئەسپەکەی ژیلین لە ڕادەبەدەر گورج و خۆشبەز بوو ئەو لە نێو ڕەوەیەک ئەسپدا هەڵبژێردرابوو بە سەد ڕۆبڵ کڕیبووی هەر خۆشی گرتبووی و ڕایهێنابوو ژیلین گەیشتە سەر لوتکەی کێوەکە و کاتێ هاتنە خوارێ ئەسپەکەی بە پڕتاو داگەڕا و وەک با و بۆران بەرەو نیشە و پێی پێوەنا بەڵام هێشتا لە هاوڕێکەی نزیک نەببووەوە کە لە ناکاو سەری بەرز کردەوە و بەرەو ڕووی خۆی دیتی نزیکەی سی سواری تاتار ڕاوەستاون. ژیلین لەگەڵ دیتنی تاتارەکان سەری ئەسپەکەی بۆ دواوە وەرسوڕاند و هەردوو لاقی لە لاتەڕافی ئەسپەکەی کوتا و بۆ دواوە تێی تەقاند. ئەسپەکەشی کەوتە چوارناڵ و وەک بای شەماڵ فڕی. تاتارەکان کە دیتیان ژیلین سەری ئەسپەکەی وەرسوڕاند و گەڕایەوە، برووسکە ئاسا کەوتنە شوێنی. خرمەی پێی ئەسپەکانیان شاخ و پێدەشتی خستە لەرزین و ئامادە و چەک لە دەست وەدووی کەوتن. ژیلین لەگەڵ ئەوەی هاواری لە کاسیلین دەکرد چەکەکەی ئامادە بکات، بە سەرەولێژیدا وەک بای شەماڵ دادەگەڕا و لەگەڵ ئەوەی ئەسپەکەی بە چوارناڵ غاری دەدا و دەتگوت بە هەواوە دەفڕێ، بە ئەسپەکەی دەگوت، دەی بە قوربانت بم، لە چنگە و تاتارانە دەربازم کە وریا بە سەرسم نەدەی و لاقت لە کەند و لەند و بەردان نەکەوێ، بێتو سەرەنگرێ بیت و بگلێی قوڕمان بەسەردا دەکرێ و هەردووکمان لەنێو دەچین، ئەگەر دەستم بە تفەنگ ڕابگا خۆڕاگری دەکەم و قەت خۆم بەدەستەوە نادەم. بەڵام کاسیلین هەر لەگەڵ دیتنی تاتارەکان، بێ ئەوەی کات بە فیڕۆ بدات سەری ئەسپەکەی بەرەو قەڵا وەرگێڕایەوە و بۆ دواوە تێی تەقاند. بە ڕاست و بە چەپ قامچی لە ئەسپەکە ڕادەکێشا و مامزەی لە لاتەڕاف و پاڵووی دەکوتا و دەیویست هەر چۆنێکە خۆی لە چنگی ئەو مەترسیە دەرباز بکات. لە نێو تەپ و تۆز و غوباردا تەنیا کلکی ئەسپەکەی دیار بوو. ژیلین دیتی زۆر پیسی لێ قەوماوە و کەوتووەتە بارودۆخێکی پڕمەترسییەوە. کاستیلین تفەنگەکەی لەگەڵ خۆی بردووە و بە شمشێرێک هیچ بەرەڤانییەکی پێ ناکرێ. بەو هیوایەی خۆی لە چنگ تاتارەکان دەرباز بکات، بە خێراییەکی بێوێنە و چاوەڕوان نەکراوەوە غاری دەدا و دەیویست خۆی بگەیەنێتە لای سەربازەکان، بەڵام کتوپڕ دیتی شەش سواری تاتار سەر ڕێگاکەیان لێ گرتووە. دەتگوت ئەسپەکەی نێزەکە و بە ئاسماندا ڕادەخوشێ. بەڵام ئەسپی تاتارەکانیش لە ئەسپەکەی ئەو نەدەمانەوە و وەک با و بۆران بە دوویدا دەهاتن. ویستی بۆ دواوە بگەڕێتەوە و سەری ئەسپەکە وەرسوڕێنێ، بەڵام تێگەیشت خێراییەکەی هێندە زۆرە کە وەرسوڕاندنەوەی سانا نییە و زۆریش ئەستەمە. لەگەڵ ئەوەشدا دیتی تاتارەکان زۆری لێ نزیک بوونەتەوە. یەکێک لە تاتارەکان کە ڕیشێکی سووری هەبوو بە سواری ئەسپێکی شێ لە پێش هەمووانەوە غاری دەدا، بە ڕق و تووڕەییەوە لێوی خۆی گەست و تفەنگەکەی بۆ تەقەکردن ئامادە کردبوو. ژیلین لە ژێر لێوەوە گوتی، ئێوەی شەیتان زۆر باش دەناسم. ئەگەر بە زیندوویی بکەومە دەستان دەمخەنە سیاچاڵەوە و بە قامچی هەموو پێستی لەش و کاسە سەرم دەگورێنن. کەوایە هەر چۆنێکە دەبێ خۆم دەرباز بکەم و بە زیندوویی خۆم بەدەستەوە نادەم. بەڵام ژیلین پیاوێکی خڕیلانە و توندوتۆڵ بوو. زۆر گورج و شارەزایانە شمشێرەکەی لە کالان دەرکێشا و لەگەڵ ئەوەی ئەسپەکەی وەک باو گۆران دەفڕی هێرشی بۆ تاتارە ڕیش سوورەکە برد. دیسان لەبەر خۆیەوە گوتی، یان تۆ من و ئەسپەکەم دەکوژی یان من بەو شمشێرە تۆ دەکەم بە دوو کوتەوە. چەند گوللەیان تەقاند و خودا و ڕاستان گوللەیەک بەر ئەسپەکەی کەوت و ئەسپەکەی ژیلین بە توندی گلا و لەسەر زەوی تخێڵ بوو. ژیلینیش کەوتە ژێر ئەسپەکە و لەگەڵ ئەوەی لاقێکی کەوتبووە ژێر ئەسپەکە بریندار ببوو، نەیدەتوانی دەریکێشێ. ژیلین بۆ دوایین جار هەوڵیدا لاقی خۆی لە ژێر ئەسپەکە دەرکێشێ و هەستێتە سەر پێ کە دوو کەس لە تاتارەکان گەیشتنە سەری و خۆیان دا بە سەریدا و هەردوو دەستیان لە پشتەوە شەتەک دا. کڵاو و جزمەکانیان لە پێدا کەندە و بە وردی گیرفان و باخەڵی گەڕان. کاتژمێر و پارەکانیان لێ سەند و ئەوی جل و بەرگی لە بەریدا بوو شەق و شڕیان کرد. ژیلین چاوێکی لە پشتە سەری خۆی کرد و ئەسپە خۆشبەز و چالاکەکەی خۆی دی کە لەسەر لاتەنیشت کەوتبوو بێ ئەوەی لاقە فرتێ بکا و هەوڵ بدا بۆ هەستانەوە کەوتبوو. کونێک لەسەر تەختی نێوچاوانی بوو خوێن لەوێوە فیچقەی دەکرد و هەتا مەترێکی دەوری خۆی بە خوێن سوور کردبوو خەریک بوو دوایین هەناسەی دەکێشا و لە حاڵی گیان کەنشتدا بوو. ئەسپەکە ئیتر هێزی لێبڕابوو کە تاتارێک بە هەڵەداوان هات زینی ئەسپەکەی لێکردەوە و خەنجەرەکەی لە کالان دەرکێشا و بێبەزەیانە و زۆر بەدڵڕەقی گەرووی ئەسپە و سزمانەکەی هەڵبڕی و ئاژەڵی بە سزمان دوای ماوەیەک هەوڵ و لاقەفرتێ گیانی دەرچوو. تاتاری ڕیش سوور سواری ئەسپەکەی خۆی بوو تاتارێکی تر ژیلینی لە پاش تەرکی ڕیش سوورەوە سوار کرد و بۆ ئەوەی نەکەوێت توند و تۆڵ بە نێوقەدی تاتاری ڕیش سووریەوە بەست و هەموویان بەرەو کێوەکان تێهەڵگەڕان. ژیلین بێئیختیار لەسەر ئەسپەکە هەڵتەکەڵتەکی دەکرد و بۆنی ناخۆشی لەشی تاتارە ڕیش سوورەکەی هەڵدەمژی و لەگەڵەوەدا کە سنگی بە پشتی تاتارەکەوە نووساندبوو هەستی بە هێز و گوڕی ئەو پیاوە بێڕەحمە دەکرد و چاوی لە پژملی و قژە ناڕێک و زبرەکەی دەکرد کە لە ژێر کڵاوەکەیەوە هاتبووە دەرێ. ژیلین بە زەبری قۆنداخە تفەنگ سەری لە چەند جێگاوە شکابوو و خوێن بە لامل و دەموچاویدا دەهاتە خوارێ و وەکوو پەردەیەک بەر چاوی تەنیبوو. بەڵام چونکە دەستی توند شەتەک درابوون نەیدەتوانی خوێنی سەر برژانگ و برۆی بسڕێ و خەریک بوو بە قژ و برژانگ و مژۆڵیەوە ڕەقیتەی دەبەست. هەستی کرد سات بە سات بە هۆی شەتەک درانەوەی ئەسپکەی دەستی خەریکە دەشکێن و دەمارەکانی دەپچڕێن. دوای ئەوەی ماوەیەک ڕێیان بڕی لە کێوێکەوە بە کێوێکی دیکەدا وەسەرکەوتن و پاشان بە دیوی کێوەکەدا داگەڕان و لە چۆمێک پەڕینەوە و گەیشتنە سەر ڕێگایەکی تەخت و تەکووز. ژیلین دەیویست ئەو ڕێگایانەی پێیدا دەڕوا بە نیشانەگەلێک دیاری بکات، بەڵام خوێنی قەتماغە بەستووی سەر و چاو و مژۆڵی نەیدەهێشت هیچ کوێ ببینێ و لە لایەکی تریشەوە نەیدەتوانی ملی وەرسووڕێنێ. وردە وردە خەریک بوو هەوا تاریک دادەهات. ئەوان دیسان لە چۆمێکی دیکە پەڕینەوە. پاشان بە کێوێکی دیکەشدا هەڵزنان و کاتێک لە گوند نزیک دەبوونەوە ژیلین هەستی بە بۆنی دووکەڵ کرد و چەق و لووری سەگەلی بیست. دوای ماوەیەک گەیشتنە گوندەکە و لە ئەسپەکان دابەزین. منداڵانی تاتار دەوری ژیلینیان دا و دەستیان کرد بە هات و هاوار و زەنازەنا و دەربڕینی هەستی شادی و بۆ ئەوەی زیاتر هەست بە شادی بکەن ژیلینیان دایە بەر بەرد و کەیفیان بەو ڕابواردن و بەردە فڕچەیە دەکرد. پاشان تاتارێک بڵاوەی بە منداڵان کرد و ژیلینی لە ئەسپەکە دابەزاند و تاتارێکی بەهێز و قایم و قۆڵ و کەڵەگەتی بانگ کرد و فەرمانێکی پێدا و ئەو تاتارە زەلام و فەرمانپێدراوە کە سنگی پان و پۆڕی لە کراسە کۆن و دڕاوەکەی وەدیار کەوتبوو، دوای وەرگرتنی فەرمان لەو شوێنە دوور کەوتەوە. زۆری نەخایاند ژیلین دیتی کابرای ڕاسپێردراو بە دوو کۆلکەداری بەڕوو و قوڵف و قەڕازەی ئاسنین و کۆت و بەندەوە هاتەوە. پاشان دەست و لاقی ژیلینیان کردەوە و ئەڵقەیەکی درێژۆکەیان لە دەست و لاقی کرد و بردیان بۆ هەمارێکی گەوڕشێوە و دەرگایان لەسەر گاڵە دا. کە پاڵیان پێوە نا و خستیانە ژوورێ ژیلین کەوت بە زەویدا و کە دەستی لە تەرکی دیوەکە درا تێگەیشت پڕ لە پەین و پاڵە. خۆی لە گەزدا و لەسەر پەین و پاڵەکە لە تاوی ژانی جەستەی و کوتران و شەکەتی و لەو تاریکیەدا بێ ئیختیار کەوت و خەیاڵ هەڵیگرت. ئەو شەوە ژیلین بۆ ساتێکیش خەوی لێ نەکەوت. شەوگار کورت بوون و زوو تێدەپەڕین و تازە خەریک بوو خەو دەچوە چاوی بۆی دەرکەوت بوومەلێڵی بەیانیە و هەستا سەر پێ و دەستی کرد بە گەورەکردنەوەی ئەو کونەی دیواری بەندەکە. دوای دەستهەڵگرتن لەو کارە، چاوی بە دەوروبەری خۆیدا گێڕا و لە هەموو بارێکەوە لێکی دایەوە. چاوی بە توولەڕێیەک کەوت کە بە تیرەشانی کێوەکەوە دیار بوو. هەر لەو کاتەدا ماڵێکی دیکە تاتارێک لە لای ڕاستی دیوارەکەی ڕاوەستابوو. لەبەر ماڵەکەش دوو پیرەداری لێ بوو، سەگێکی ڕەش لە بن دارێکیان وەرکەوتبوو. هێندێک لەولاتریشەوە بزنێک و چەند کاژیلەی چاو پێکەوت دەلەوەڕان و تلکە قوڵەکەیان دەجوڵاندەوە. ژیلین بە وردی و بە شێوەیەکی هەستیار هەموو ئەو بارودێخەی هێنایە بەرچاوی خۆی و پاشان کچێکی شۆخ و شەنگ سەرنجی ڕاکێشا کە کراسێکی گوڵدار و پانتۆڵێکی ڕەنگاوڕەنگی لەبەردا و جووتێ چەکمەی ئاسایی لە پێدا بوو. لەچکەیەکی تەنکی دابوو بە سەریدا و دەبەیەکی مسینی لەسەر سەری دانابوو بەرەو لایەک دەڕۆیشت و دەستی منداڵێکی تاتاری گرتبوو کە تووکەسەری لە بندا تاشرابوو. خۆی کرد بە ماڵێکدا کە لە پێشدا وەسفمان کرد. کاتێک کە ئەو کچە دەهاتە ژوورێ، تاتارە ڕیش سوورەکە خەریک بوو لەو ماڵە دەچووە دەرێ. ئەو پیاوە تاتارە کراسێکی هەوریشمینی لەبەردا بوو، کڵاوێکی پێستەمەڕی لەسەر نابوو، خەنجەرێکی زێوینی بە نێوقەدیدا هەڵواسی بوو. ئەو بە پێخاوسی هەنگاوی دەنا و لەگەڵ ئەوەشدا کڵاوێکی لەسەر نابوو کە لە دوو لاوە لێوارەکەی داچۆڕابوو کە دیار بوو خۆی چاوپۆشی لەو گوێ پۆشە شاراوانە کردبوو. بەدەم ڕێگاوە پشتی دەستی خۆی بە ڕیشە خنەییەکەیدا دەهێنا و هەروا ڕێگای دەبڕی. ئەو بە شێوەیەکی کتوپڕ بۆ خۆخافڵاندن ڕاوەستا و زۆر تووڕە و تۆسنانە فەرمانی بە کرێکارێک دا و لەو شوێنە دوور کەوتەوە. دوو ئەسپ کە دوو مێرمنداڵ سواریان ببوون و دەیانبردن ئاویان بدەن، کەوتبوونە هەناسەبڕکێ و شەکەت و ماندوو یاڵ و لامل و بەرزگیان لە ئارەقەدا خووسابوو. بە دوای ئەسپەکاندا چەند منداڵی دیکەش کە تەنیا یەکی کراسێکیان لەبەردا بوو بە هەڵاتن دەهاتن و کە گەیشتنە بەر گەوڕەکە بە شێوەیەکی بازنەیی ڕیزیان بەست. هێندێکیان دەستیان دا شوڵ و چیلکەی باریک و دەیانکرد بە کونی گەوڕەکەدا. ژیلین لە نێو گەوڕەکەدا هاواری لێ هەستا و منداڵەکان تۆقیوانە پێیان پێوە ناو هەڵاتن. کاتێک هەڵدەهاتن چۆکیان لە ژێر ئاتەکی کراسە قوڵەکانیانەوە دیار دەکەوت. ژیلین زۆری تینوو بوو. جگە لە ئاو بیری لە هیچ شتێکی دیکە نەدەکردەوە. لەوانە بوو سیوشکەی هەڵێ. گەرووی وشک وشک ببوو. ئاخری بە خۆی گوت، لانیکەم بۆ ئاگاداربوون لەو دۆخە نالەبار و تاڵەم سەرێکم لێ هەڵێن و چۆڕێکم ئاو بدەنێ. لەو کاتەدا دیتی دەرگای هەمارەکە کرایە و تاتاری ڕیشخێنەیی هاتە ژوورێ و تاتارێکی خڕیلانەی ڕەشتاڵە بە چاوانی ڕەش و زیت و ڕیشێکی تۆپەوە بە دوایدا هات. تاتاری ڕیشتاڵە ڕوخسارێکی بزەتێزا و شادی هەبوو. کراسێکی شینی هەورێشمینی پەڕاوێز گیراوی لەبەردا بوو، خەنجەرێکی گەورەی زیوینی بە نێوقەدیدا هەڵواسی بوو، جووتێک کەوشی سووری لە پێستی کاژیلەی لە پێدا بوو کە بە دەستزووی تایبەت ڕازابووەوە و کڵاوێکی سپی و درێژۆکەی لەسەر نابوو. تاتارە ڕیشخەنەییەکە هاتە ژوورێ و تووڕە و دەغەزدارانە دەستی کرد بە دەربڕینی وشەی ڕەق و دانەدانە و لە ژێر چاویەوە وای چاو لە ژیلین دەکرد کە دەتگوت گورگی برسییە و لە بەرخێک ڕیچ بووەتەوە و بەردەوام دەستی بە خەنجەرەکەی دادەهێنا و ئەمبارەوباری دەکرد. بەڵام تاتاری ڕیشتاڵە بە پێچەوانەی تاتاری ڕیشخەنەیی زۆر بە پڕتاو چووە پێشێ و بە توندی ددانی بەسەر یەک دانا و لە ژیلین نزیک بۆوە. بە توندی شانی ژیلینی گرت و لە ژێر لێوەوە بۆڵەبۆڵێکی لێوە هات و مەعلووم نەبوو چی دەڵێ. چاوانی گڕی شەیتانی و دڵڕەقییان لێ دەباری و ئاخری دوای هەوڵێکی زۆر گوتی، دەی عروس! دەی عروس! بەڵام ژیلین سەری لە قسەکانی دەرنەچوو و گوتی، من توونیمە. چۆڕێ ئاوم بدەنێ. تاتاری ڕەشتاڵە بزەیەک نیشتە سەر لێوی و بە ڕق و قینێکی شەیتانانەوە دووپاتی کردەوە، عروس چاکە! عروس چاکە! ژیلین بە لێو و دەستی وای نواند کە زۆری تینووە و دەبێ ئاوی بدەنێ. تاتاری ڕیشتاڵە ئاخری لێی تێگەیشت و دوای کێشانی قاقایەک سەری لە دەرگاکە بردە دەرێ و هەرای کرد، هۆی کچێ! دینا کچێکی 13 ساڵان و ناسک و کز و بەژنزراڤ بە ڕوخساری ئەسمەر و ڕوومەتی پان و چاوی ڕەش و گەشەوە بە هەڵەداوان هات بۆ لای کابرای تاتار، کچۆڵەیەکی شۆخ و شەنگ و ناسک بوو. سەرگۆنای سوور تا ڕادەیەک تاوەسوود، کراسێکی شینی ئاسمانی لەبەردا بوو کە قۆڵەکانی فش و فۆڵ و بەبێ کەمەرە بوو، سەردەست و دەوری ملیوانەکەیان بە زەری و قردێلەی سوور بۆ ڕازاندبۆوە. پانتۆڵێکی کۆن و چرچ و لۆچ و جووتێک کەوشی ناشیرینی لە پێدا بوو. بە جێی خەناوکە چەند دراوی قەڵبیان کون کردبوو لە ملی کچۆڵەکەیان کردبوو. سەرێ ڕووت و بێ لەچکە و پەلکە درێژەکانی بە قردێلە و دراوی قەڵبی ڕووسی بۆ ڕازاندبۆوە. باوکی شتێکی پێ گوت. کچە بە هەڵەداوان دوور کەوتەوە و دوای تاوێک بە دۆلکەیەکی تەنەکەوە کە پڕ بوو لە ئاو گەڕایەوە. کاتێک کچە ئاوەکەی دایە دەست ژیلین لەسەر چۆک بەرەو ڕووی ژیلین دانیشت و چاوی لە ئاو خواردنەوەکەی بڕی. بە جۆرێک چاوی لە ژیلین بڕی بوو کە دەتگوت چاو لە ئاژەڵێک دەکات. کچە بە شێوەیەک دانیشتبوو کە شانە کز و ڕەقەکانی دەرپەڕی بوو. ژیلین دوای خواردنەوەی ئاوەکە دولکەکەی دایەوە دەست کچەکە. بەڵام کچەکە لە ترسان و تۆقیوانە وەها داچڵەکی و وەکو کارمامزێکی کێوی دەرپەڕی و کشایە دواوە کە باوکی بەدیتنی ئەو ترسانە کت و پڕای کچەکەی زەردەیەکی گرت و دیسان کچەکەی بۆ شوێنێکی نامەعلوم نارد. کچە دۆلکەکەی وەرگرت و تێی تەقاند. دوای تاوێک بە هێندێک نانەوە کە لەسەر تەختەیەکی دانابوو گەڕایەوە و لە بەردەمی ژیلین دانیشت و دیسان چاوی تێبڕی و هەروا تێی ڕامابوو. تاتارەکان ڕۆیشتن و دەرگاکەیان لەسەر ژیلین داخست. دوای ماوەیەکی کورت تاتارێک کە زمانی ڕووسی نەدەزانی هاتە پشت دەرگاکە و بە ژیلینی گوت ئەها ئەرباب ئەها ئەرباب ژیلین هیچی لێ تێنەگەیی. تاتار دەرگاکەی کردەوە بە ئیما و ئاماژە تێیگەیاند کە هەستێ و دەبێ بچن بۆ شوێنێک. ژیلین کە کۆتوبەندی لە لاق کرابوو نەیدەتوانی بە شێوەی ئاسایی هەنگاو هەڵبێنێتەوە و بە شەلەشەل و هەڵتەک هەڵتەک بە دوویدا دەڕۆیشت. لاق و قولاپەی کوترابوون و زۆری ئازار دەدا. دوای ئەوەی بە دوای تاتارەکەدا لە هەمارەکە هاتە درێ چاوێکی لە دەوروپشتی خۆی کرد و بۆی دەرکەوت کە لە گوندی تاتارەکان دەستبەسەر کراوە. ئەویش گوندێک کە لە چەند ماڵ و مزگەوتێک و چەند گومبەزێک پێک هاتبوو. لەبەر دەرگای ماڵێک سێ ئەسپ ئامادە و ڕیز کرابوون و زین کرابوون کە منداڵی تاتارەکان هەوسارەکانیان گرتبوون. ژیلین چاوی بە تاتاری ڕەشتاڵە کەوت کە بە چاوی زەق و تووڕەوە لە ماڵەکە هاتە دەرێ و بە ئاماژەی دەست ژیلینی بۆ لای خۆی بانگ کرد. تاتارەکەی دیکە بەردەوام پێدەکەنی و قسەی دەکرد بەڵام ژیلین لە قسەکانی تێنەدەگەیشت. دیسان خۆی کردەوە بە نێو ماڵەکەدا و ژیلینیش بە دوایدا چووە ژوورێ. ژیلین پێی نایە وەتاغێکەوە کە دیوارەکانی قوڕەسواغ بوون و لای ژوورووی دیوەکە بە پشتی و بالیف و دەستەنوێن و دۆشەگی ئەستوور ڕازابوونەوە و دیوارەکانی قاڵیچەی گرانبایی و تفەنگ و دەمانچە و خەنجەری کالان و مشت و زێوینی پێدا هەڵواسرابوو. لە لایەکی دیوارەکە کۆماس هەڵکەوتبوو. کە هێشتا خۆڵەمێشی زستانی تێدا مابوو. تەرکی ژوورەکەش کە بە کاگڵ سواغ درابوو، لباد و بەڕەی لێ ڕاخرابوو، لەسەر ئەوانیشەوە فەرش و مافوورەی گرانبایی و جوان و نەخشین ڕاخرابوون و تاتارەکان بە پێی پەتی لەسەری دانیشتبوون کە بریتی بوون لە تاتاری ڕیشخەنەیی و تاتاری ڕەشتاڵە و سێ کەسی دیکە کە وێدەچوو میوان بن. ئەوان هەموو پاڵیان بە دەستەنوێن و پاڵەپشتەکانەوە دابوو. بە قامکە زبر و خوار و خێچەکانیان پاروویان دەگرت و ڕۆن بە چنگ و پلیاندا دەهاتە خوارێ و لەسەر مجوعمەیەک کە پڕ بوو لە نان و نفشک و بیرەی تایبەتی تاتاری خەریکی زگ لەوەڕاندن بوون و تامەزرۆیانە گوپیان بادەدا و پارووی گەورە گەورەیان هەڵمەقوت دەکرد. تاتاری ڕەشتاڵە هەستا سەر پێ و دەستووری دا کە ژیلین لە سوچێک هەڵبەت نەک لەسەر فەڕشەکە دابنیشێنن. دیسان خۆی چوە سەر فەرشەکە ڕاوەستا و دەستی کردەوە بە میوانداری کردن لە تاتارەکان. کرێکارێک کە ژیلینی لە هەمارە گەورە شێوە گەوڕەکە هێنابووەوە، کەوشەکانی لە پێی خۆی داکەند و لە لای کەرکەڕۆکەی دەرگاکەوە لە ڕیزی کەوشەکانی دیکەدا جووتی کردن و بێ ئەوەی کات بە فیڕۆ بدات چوو لە پاڵ ئەربابەکەیدا دانیشت. ژیلین بە دیتنی ئەو خواردنە خۆش و بەتامانە دەمی ئاوی کرد و تامەزرۆیانە چاوی لە مەجوعمەکە بڕی. دوای ئەوەی تاتارەکان نانی نیوەڕۆیان خوارد، ژنی خاوەن ماڵ کە کراسێکی تایبەتی لەبەردا بوو، پەڕۆیەکی لەچکە شێوەی بەسەریدا دادابوو، هاتە ژوورێ و دوای ئەوەی نان و پێخۆر و مەجوعمەکەی کۆکردەوە، لەچکەکەی سەری ڕاستەوپاستە کرد و بە لوولێنەیەکی ملباریک لەسەر تیانەیەک دانە دانە ئاوی بەدەستی میوانەکاندا کرد و دوای ئەوەی هەموویان دەستیان شۆرد، بە نیشانەی شوکرانەبژێری دەستیان بەرز کردەوە و بە شێوەی ڕەسمی شوکرانەبژێرییان بەجێ هێنا. پاشان یەکێک لە میوانەکان لەگەڵ ئەوەی چاوی لە ژیلین بڕیبوو بە زمانی ڕووسی دەستی کرد بە قسەکردن و گوتی من ئاگادارم کە قازی محەممەد تۆی بە دیل گرتووە لەگەڵ ئەوەی بە قامکی ئاماژەی بە تاتاری ڕیشخەنەیی دەکرد گوتیشی قازی محەممەدیش تۆی بە عەبدولمراد کە تاتارە ڕیشتاڵەکە بوو فرۆشتووە کەوایە ئێستا ئاغا و بژیودەری تۆ عەبدولمرادە ژیلین هەروا بێدەنگ و متەقی نەدەکرد. عەبدولمراد لەگەڵ ئەوەی ئاماژەی بە ژیلین دەکرد و پێدەکەنی، دەستی کرد بە قسەکردن و کوتی، سەربازی ڕووس. زۆر چاکە، سەربازی ڕووس. دیلمانجەکە کوتی، ئەو فەرمانت پێدەدا کە نامەیەک بۆ ماڵی خۆتان بنووسی و داوای پارە بکەی، چونکە بە پارە ئازادت دەکا و هەر لەگەڵ گەیشتنی پارەکە و وەرگرتنی دەست بەجێ ئازاد دەکرێی. ژیلین دوای تۆزێ بیرکردنەوە کوتی، یانی بەڕاستی ئەو داوای پارەیەکی زۆرم لێ دەکات؟ دیلمانج و تاتار پێکەوە سرت و خورتێکیان کرد دیلمانجەکە کوتی 3000 سکە ژیلین هاواری لێ هەستا نا من قەت ئەو پارە زۆرم پێ نادرێ و دانی ئەو هەموو پارەیە لە توانای مندا نییە عەبدولمراد کە پێی وابوو ژیلین لە هەموو قسەکانی گەیشتووە هەستا سەر پێ. لەپی دەستی لە یەک هەڵساوی و بە زمانی تاتاری و بە دەنگێکی بەرز کەوتە ئاخافتن. دوای قسەکانی عەبدولمراد دیلمانج پرسیاری لە ژیلین کرد، دەی تۆ چەندەت پارە بۆ هەڵدەسوڕێ بیدەی؟ ژیلین دوای گتگتکردنێک گوتی، 500 ڕۆبڵ. تاتارەکان دەستیان کرد بە قسەکردن و عەبدولمراد کە ڕووی قسەی لە ڕیشخەنەیی بوو گوڕاندی بە سەریدا و کەفی هەڵخراند و لەگەڵ قسەکردنەکەی ئاوی دەمی دەپڕژاند و نەڕڕە و گوڕڕەی وەڕێخست بوو. ڕیشخەنەیی کە نێوچاوانی گرژ ببوو لە بن لێوەوە منجاندی. سەرنجی دیلمانج هەمووانی بێدەنگ کرد، پاشان ڕووی لە ژیلین کرد و کوتی، 500 ڕۆبڵ هەر پارە نییە، ئەوە زۆر کەمە. ئاغا تۆی بە نزیک 200 ڕۆبڵ لە ڕیشخەنەیی کڕیوە و قازی محەممەدیش لەو بڕە پارەیەی بە عەبدولموراد قەرزدارە و ئەویش تۆی لە باتی ئەو قەرزە پێداوە. کەوابێ لە 3000 ڕۆبڵ کەمتر ناگونجێ، بۆیە جوان گوێ بگرە. ئەگەر نامەیەک بۆ بنەماڵەکەت نەنووسی و داوای ئەو بڕە پارەیە نەکەی ئەوە دڵنیا بە جێگات کونە ڕەش دەبێ و لەوێدا قامچی و لێدان و ئەشکەنجە بە پێی فیلانە و وا چاکە خۆت بۆ نۆشیژیان کردنی ئەو ئەشکەنجە و زەبرانە ئامادە بکەی چونکە زۆر باش خوری شۆرت دەکەن. ژیلین خەیاڵ هەڵیگرت و دوای تۆزە گت گرتنێک گوتی، تووشی چ گێچەڵێک بووم، وا دیارە دۆخەکە جار لەگەڵ جار خراپتر دەبێ. بە پڕتاو و بە تووڕەیی هەسا سەر پێ و گوڕاندی، تۆ بەو سەگە کەلاکخۆرە بڵێ ئەگەر هەڵیشم واسێ کاپکێکی وەگیر ناکەوێ و نە نامە دەنووسم و نە داوای پارەش دەکەم بۆم بنێرن. من لەوەتا دەژیم لە هیچ شتێک نەترساوم و لەوە بەدواوەش ترسم نابێ و ئەو سەگەلە گەڕ و خوێڕیانە بە هیچ نازانم. دیلماز قسەکانی ژیلینی بۆ تاتارەکان دووپات کردەوە. ماوەیەک تاتارەکان کەوتنە دەمەتەقێ و مشتومڕ و دوای چەند ساتێک تاتاری ڕەشتاڵە هەستا سەرپێ و شاد و لێو بە بزە لە ژیلین نزیک بۆوە گوتی، عروس، جیگیت، جیگیت، عروس، جیگیت بە زاراوەی ئەوان یانی لاوی بەجەرگ و ئازا. لە پەستا قاقای دەکێشا و شتێکی بە دلمانج دەگوت. پاشان ڕووی لە دیلمانجەکە کرد و ئەویش ئەوەی کابرای ڕەشتاڵە پێی گوتبوو بە ژیلینی دووپات کردەوە. باشە هەزا ڕوبڵ بدە. ژیلین پێداگری لەسەر وتەکانی خۆی کرد و خیشە سەرانە گوتی، لە 500 ڕوبڵ زیاترم نییە و ئەگەر بشم کوژن لەوە زیاترم نییە و بۆم هەڵناسوڕێ. تاتارەکان جارێکی دیکە کەوتنەوە مشتومڕ و لەو بارەوە کەوتنە بیروڕاگۆڕینەوە و دوای ساتێک ئەو کرێکارەی کە ژیلینی هێنابوو ناردیان بۆ جێگایەک و تاوێک چاویان لە ژیلین دەکرد و تاوێک لە دەرگاکە. کرێکارەکە هاتەوە بەڵام بە تەنیا نەبوو، بەڵکو پیاوێکی تەژە و قەڵەوەی لەگەڵدا بوو کە بە پێخاوسی و کراسێکی شڕەوە هاتە ژوورێ کە ئەویش وەک ژیلین کۆت و بەندی لە پێدا بوو. ژیلین بە دڵێکی خەمناک و بە سۆزەوە هەناسەیەکی هەڵکێشا. کاسیلینی ناسێ و تێگەیشت کە ئەویشیان بە دیل گرتووە. هەردووکیان لە پاڵ یەکتردا دانیشاندن. ئەوان چۆنیەتی دەستبەسەربوونەکەی خۆیان بۆ یەکتری گێڕایەوە. تاتارەکان متەقیان لە خۆیان بڕی و لەو دوو دیلە داماوە ڕامابوون. ژیلین هەموو بەسەرهاتەکەی خۆی بۆ کاسیلین باس کرد و کاسیلینیش چۆنێتی گیران و دەستبەسەرکرانی خۆی بە وردی بۆ ژیلین گێڕایەوە. ئەو ئەسپەی کە لەژێر پێمدا بوو بە دیتنی ئەو دیمەنە لە جێی خۆی وشک بوو بەبێ ئەوەی تەقە لە تفەنگیانەوە بێ وەک دەڵێن گورزی خۆیان وەشاند و ئەم عەبدولە هەڵیکوتا سەرم و بە دیلی گرتم. عەبدول هەستا سەر پێ. لەگەڵ ئەوەی چاوی لە کاسیلین بڕی بوو شتێکی بە دیلمانجەکەی وت و ئەویش وتەکەی ئەوی دووپات کردەوە. ئێستا ئێوە هەردووکتان ئاغایەک خاوەنتانە و هەر کامێکتان زووتر پارەکەی بۆ بێنێ زووتر ڕزگاری دەبێ و کۆتوبەندی دیلێتی لە پێدا دەماڵدرێ. پاشان دیلمانج بە ژیلینی گوت، تۆ وێدەچێ مرۆڤێکی کەم جیکڵدانە بێ و بە کەچکە ئاوێکی بکەویتە مەلە، بەڵام هاوڕێکەت بە پێچەوانەی تۆ زۆر ئارام و لەسەرەخۆیە، چونکە لە ڕێوە نامەیەکی بۆ بنەماڵەکەی نووسی و داوای 5000 ڕۆبڵی کرد، هەر بۆیە بە دڵی خۆی خواردنی خۆش و بەتامیان پێداوە و هیچ ئازار و ئەشکەنجەیەکیش بۆ ئەو لە گۆڕێدا نییە. ژیلین لە وەڵامدا گوتی، هاوڕێکەم هەر کارێ بکات پێوەندی بە خۆیەوە هەیە و من خۆم بە ئاوری ئەو ناسووتێنم. ڕەنگە ئەو پیاوێکی دەوڵەمەند و زەنگین بێ، بەڵام خۆم ئاگام لە ماڵ و سامانی خۆم هەیە و پارەیەکی ئەوتۆم نییە و بۆم جێبەجێ ناکرێ. من ئەوەم پێ گوتن هەر ئەوەیە و تەواو. ئەگەر حەز دەکەن بمکوژن، ئەمن هیچ دەسەڵاتێکم نییە و خۆتان چۆنتان پێ خۆشە وا بکەن. ئەوەش بزانن ئەو کارە هیچ شتێکتان وەگیر ناخا. من نامەکە دەنووسم بەڵام لە 500 ڕوبڵ زیاتر ناتوانم بنووسم. تاتارەکان متەقیان لە خۆیان بڕی بوو. لە ناکاو عەبدول لە جێی خۆی هەستا و بە پەلە لەسەر تاقەکە مزری کاغەز و جەوهەری هەڵگرت و قەڵەمی دایە دەست ژیلین و کوتی بنووسە ڕازیم 500 ڕوبڵەکە بنووسە. ژیلین ڕووی لە دلماجەکە کرد و کوتی پێی بڵێ لانیکەم تۆزێ سەبوور بێت و سەرنج بداتە وتەکانی من. داوای لێ بکە هێندێ ئاگای لێمان بێت و خواردنمان بداتێ و کەوشی جلوبەرگمان بۆ دابین بکات و ودم بدات هەردووکمان لە لای یەکتری بین. چونکە ئێمە لە لای یەکتر دڵخۆشتر دەبین تکایە ئەم کۆت و زنجیرانە لە لاقمان بکەنەوە. ژیلین چاوی لە ئاغاکە کرد و پێکەنی. ئەربابیش بە بیستنی قسەکانی ژیلین پێکەنی و دوای بیستنی ئەو وتانە کوتی، من باشترین جلوبەرگی تاتاری و تەنانەت جزمەی چەرکەزیشتان پێ دەدەم، تەنانەت ئەگەر بڕیار بدەی ژیانی هاوبەشیش پێک بێنی لەلایەن منەوە دڵنیابە و هیچ دژایەتیەکم نییە. بۆ خورد و خۆراکیش خەمتان نەبێ، وەکو شازادەیەک میوانداریتان لێ دەکەین، تەنانەت ئەگەر بتانهەوێ لەلای یەکتر بن و بەو هەمارە ڕازی نەبن و ئەمن قسەم نییە و دەستوور دەدەم ژوورێکی باشتان بدەنێ. بەڵام بە هیچ جۆرێک ئەو کۆت و زنجیرانەتان لە لاق ناکەمەوە، چونکە دەترسم خەیاڵی دەربازبوون لە کەللەتان بدات و هەڵێن، تەنیا دەتوانم شەوانە کاتی خەو قفڵ و زنجیرەکانتان لە لاقی بکەمەوە. هەستا سەر پێ و بە ئاکارێکی تەواو ساختە و فێڵبازانەوە دەستی نایە سەرشانی ژیلین و کوتی، تۆ باش بی، منیش باشم. شیلین نامەکەی نووسی، بەڵام جۆرێکی نووسی کە هیوای شادبوونەوە بە ماڵ و خێزانی نییە و لە دڵی خۆیدا بیری کردەوە، بێ ئەملاوئەولا دەبێ هەڵێم. ژیلین و کاسیلین ڕێنوێنی کران بۆ لای گەوڕەکە و هێندێکیان کای گەنمەشامی بۆ ڕۆ کردن و گۆزەیەک ئاو و دووسێ نان و دوو قات جلی کۆنی سەرکەزی و دوو جووت چەکمەی سەربازییان بۆ دانان. پێدەچوو ئەو چەکمانە هی سەربازە کوژراوەکان بن. شەوێ قفڵ و زنجیرەکانیان لە لاقیان کردنەوە و وەک هەمیشە دەرگای گەوڕەکەیان لەسەر گاڵەدان و ڕۆیشتن. شیلین نامەکەی نووسی، بەڵام جۆرێکی نووسی کە هیوای شادبوونەوە بە ماڵ و خێزانی نییە و لە دڵی خۆیدا بیری کردەوە، بێ ئەملاوئەولا دەبێ هەڵێم. ژیلین و کاسیلین ڕێنوێنی کران بۆ لای گەوڕەکە و هێندێکیان کای گەنمەشامی بۆ ڕۆ کردن و گۆزەیەک ئاو و دووسێ نان و دوو قات جلی کۆنی سەرکەزی و دوو جووت چەکمەی سەربازییان بۆ دانان. پێدەچوو ئەو چەکمانە هی سەربازە کوژراوەکان بن. شەوێ قفڵ و زنجیرەکانیان لە لاقیان کردنەوە و وەک هەمیشە دەرگای گەوڕەکەیان لەسەر گاڵەدان و ڕۆیشتن. ژیلین بۆ ماوەی مانگێک لەگەڵ هاوڕێکەی خۆی درێژەی بە ژیانێکی یەکهاوی دا. ئاغاکەشی بەردەوام پێدەکەنی و دەیگوت، ئیڤان تۆ باشی؟ عەبدول، منیش باش. ئیڤان ناوێکی دیکەی ژیلین بوو. بەڵام عەبدول بەپێی ئەو بەڵێنانەی پێشووی کە پێی دابوون، خواردنی باش و بەتامی نەدەدانێ و تەنیا یەکی نانێکی پێدەدان کە ئاردەکەی بۆر و پڕ لە سۆست بوو. هەویرەکەشی جوان هەڵنەهاتبوو بۆیە نانەکە جیڕ و فەتیر بوو. کاسلین بۆ دەربازبوون لەو تەنگژەیە دیسان نامەی بۆ کەسوکارەکەی نووسی و چاوەڕێ بوو پارەی بۆ بنێرن و خەم و خەفەت تەنگی بە ڕۆحی هەڵچنیبوو. شەو و ڕۆژ لەو هەمارەدا دادەنیشت و ڕۆژەکانی دەبژارد و بە گۆمی بیر و خەیاڵدا ڕۆدەچوو. ئاخ خودایە گیان، ئەی کەنگێ نامەیەکی بنەماڵەکەمم بەدەست دەگا؟ زۆر جاریش بۆ دەربازبوون لە چنگ ئەو بارودۆخ و گرفتاریە تاڵ و سوکنایی هاتن پەنای بۆ خەو دەبرد، بەڵام ژیلین بە باشی ئاگادار بوو کە نامەکەی هیچ کات ناگاتە دەستی بنەماڵەکەی و هەر بۆیە بە پێویستی نەدەزانی نامە بنووسێتەوە. ئەو پیاوانە و زۆر خۆڕاگرانە و خیشەسەرانە وەک کێو خۆی ڕاگرتبوو و بیری دەکردەوە، ئەگەر دایکم بڕیاریش بدات کە من لە چنگ ئەو بارودۆخە تاڵ و نالەبارە دەرباز بکات، خۆ هیچ پارە و سامانێکی بەدەستەوە نییە و بۆ بژیوی ژیانی ڕۆژانەی من پێم نەدایە، هیچی تری نەدەبوو. ئەگەر ئەو 500 ڕۆبڵ بۆ ڕزگارکردنی من بنێرێ، حاڵ و ژیانی خۆی بە جارێ شڕ دەبێ و دەکەوێتە سواڵ. بەڵام ئەگەر خودا یارمەتیم بدات، حەتمەن و دڵنیام خۆم لەو بەند و تەنگژەیە دەرباز دەکەم. بەردەوام بیری لەو خۆ دەربازکردنە دەکردەوە و پیلانی دادەڕشت کە چۆن هەڵێت و خۆی دەرباز بکات. ئەو هەروا لەو بارودۆخە ناخۆشی دژوارە و لەنێو هەمارەکەدا پیاسەی دەکرد و فیتووی لێدەدا. هێندێ جار دادەنیشت و بڕێ جاریش خۆی بە دروستکردنی کەلوپەلی دەستسازەوە سەرقاڵ دەکرد و سەرەتا بووکەڵەی دروست دەکرد یان بە شووڵی شلک و ناسکی دار قەرتاڵە و قوڵینەی دەچنی، چونکە ژیلین بۆ دروستکردنی ئەو شتانە زۆر لێزان و دەستڕەنگین بوو. ڕۆژێک بە ڕێکەوت بووکەڵەیەکی زۆر جوانی دروست کرد کە دەست و لاق و دەم و لووتی زۆر جوان و ڕێک و پێک بوو لە مرۆڤی ڕاستەقینە دەچوو. کراسێکی تاتاریانەی لەبەر کرد و لەسەر سەربانەکە داینا. لەو کاتەدا دەستەیەک ژنی تاتاری کە بەو شوێنەدا تێدەپەڕین و دەچوون بۆ ئاوهێنان لە کانی و دینای کچی ئاغاکەشی لەگەڵیان بوو، لەپڕ دەنگی هەڵبڕی و بە ژنەکانی گوت کە چاو لە بووکەڵەکە بکەن. هەموو ژنەکان بە دیتنی بووکەڵەکە دایان لە قاقای پێکەنین. ژیلین بووکەڵەکەی هەڵگرت و بۆ ئەوەی زیاتریان شاد بکات، بووکەڵەکەی پێدان و ژنەکان دیسان دەستیان کردەوە بە خریشکە و قاقاکێشان. بەڵام ژنەکان بووکەڵەکەیان لێوەرنەگرت و ژیلین بووکەڵەکەی لە نزیک هەمارەکە بەجێهێشت و خۆی گەڕایەوە بۆ نێو هەمارەکە و گوێ قوڵاخ و لەسەر هەست بوو تاکو بزانێ دەبێ بە چی. دینا دوای تاوێک بە پڕتاو هەڵات و بۆ لای بووکەڵەکە و دوای ئەوەی چاوێکی لە دەوروبەری خۆی کرد بە چاوێکی وردبینانە و موقڵیشانەوە ڕوانی، بووکەڵەکەی هەڵگرت و وەک بای شەماڵ بۆی دەرچوو. بەرەبەیان کە تازە خۆر هەڵات بوو، پڕشنگی زێڕینی خۆر بەسەر وڵاتدا دەباری، دینا لە دەرگانەی ماڵەکەیان هاتە دەرێ و بە زەوق و سەلیقە کراس و پەڕۆی ڕەنگاوڕەنگی لەبەر بووکەڵەکە کردبوو و متومورووی خستبوو و وەک منداڵی بەرمەمکان لە باوەشی کردبوو، بە زمانی خۆی لایەلایەی بۆ دەکوت و دەیلاواندەوە کە لە ناکاو پیرەژنێک بە نێوچاوانێکی گرژ و بە تووڕەییەوە لەو ماڵە هاتە دەرێ و بە زمانێکی تاڵ و جنێودان بووکەڵەکەی لە دەست دینا ڕاپسکاند و بێبەزەییانە لەبەر یەکی برد و هەر لەتەی بەلایەکدا فڕێدا و بە گوڕە و بۆڵەبۆڵ کچەی نارد بە دوای کارێکدا. ژیلین دیسان دەستی کرد بە دروستکردنی بووکەڵەیەکی دیکە و ئەمەیان زۆر لەوی دیکە باشتر و جوانتر بوو، بە دیاری دای بە دینا. کچە زۆر شاد و دڵخۆش گۆزە ئاوەکەی لە شانی داگرت و بەرەو ڕووی ژیلین ڕاوەستا و لەگەڵ ئەوەی گۆزە ئاوەکەی نیشان دەدا، شادی و زەردەخەنە لەسەر لێوانی هێلانەی کردبوو. ژیلین لەبەر خۆیەوە بیری دەکردەوە و دەیگوت، ئاخر ئەوە دڵی بە چی خۆشە؟ گۆزەکەش کە کچە لە بەردەمی داینابوو، وای زانی ئاوی تێدایە و هەڵیگرت و نای بەسەریەوە، بەڵام بۆی دەرکەوت گۆزەکە بەجێی ئاو شیری تێدایە و ژیلین بۆ سپاس و پێزانینی کاری کچەکە گوتی، زۆر چاکە. دیناش بزەی هاتێ و دڵخۆشانە گوتی، باشە ئیڤان، باشە. کتوپڕ هەستا سەر پێ، گۆزەکەی لە ژیلین وەرگرت و بە هەڵەداوان لێی دوور کەوتەوە. لەو ڕۆژەوە بە شێوەی نهێنی و دوور لە چاوی هەمووان شیری بۆ ژیلین دەهێنا. ئەو شیرە شیری بزن بوو کە تاتارەکان دەیاندۆشی و لەو شیرە ماست و دۆ و شتی دیکەیان دروست دەکرد و کەشکەکەشیان بۆ وشکبوونەوە لە سەربانەکە هەڵدەخست. بۆیە کەشکەکانیش لە دەست دینا دەرنەدەچوون و بە دزێوە دەیبردن بۆ ژیلین. کچە هێندە هۆگری ژیلین ببوو کە ڕۆژێک ئەو کاتەی ئاغا مەڕێکی سەربڕی، دینا زۆر بە نهێنی گۆشتی لە ژێر کراسەکەیدا شاردەوە و خۆی گەیاندە لای ژیلین و خێرا و بەپەلە بۆی فڕێدا و هەڵاتەوە. ڕۆژێک بە هۆی هەور و هەڵا و بروسکە و هەورەگرمەوە هەوا لێڵ و تاریک داهات و بۆ ماوەی کاتژمێرێک بارانێکی بەخوڕ و سەربەقلاوە دایدا و دەتگوت گۆزەی سەروبنە و لافاو هەستا و چۆمەکان نیزیکەی سێ مەتر ئاوەکەیان هاتە سەرێ و ئاسمان بە شێوەیەکی تووڕە و دەغەزدارانە دەیناڵاند و سێڵاوێک هەستابوو کە گابەردی دەتلاند و لەگەڵ قوڕ و لیتە و ئەرخەوان سوور ڕای دەدان و ئاسمان وەک شێرێکی برسی و دڕندە نەعرەتەی بەرز کردبۆوە و دار و بەردی وەلەرزین خستبوو، نەعرەتەکەی لەگەڵ هاژە و لرفەی لافاوەکە تێکەڵ ببوو و لە ناخی شاخ و ڕەوەزەکاندا دەبوو بە زایەڵە. ژیلین چەقۆیەک و هێندێک تەختەی لە ئەربابەکەی وەرگرت و بە تەختەکان دوو تایەی عارەبانەی دروست کرد و دوو بووکەڵەشی دروست کرد کە یەکیان جلوبەرگی پیاوانەی لەبەر کرد و دووهەمی جلوبەرگی ژنانە و کاتێک تایەکان دەسوڕان بووکەڵەکان دەکەوتنە جووڵە جووڵ و هەڵبەز دابەز کردن. پاشان تایەکانی لەسەر ئاوی ئەو چۆمەڵە دانا کە لەو نزیکانە هەڵکەوتبوو، کاتێک ئاوەکە لە تایەکانی دەدا بووکەڵەکان بە شێوەیەکی سەرسوڕهێنەر دەکەوتنە سەما و جموجۆڵ. خەڵکی گوندەکە بە گەورە و بچووکەوە، کوڕان و کچان و ژن و پیاوانی تاتاری لەو شوێنە و دەوری چۆمەڵەکە کۆ ببوونەوە و بە زمانێکی تایبەت و سرتوخورت دەیانگوت، ئاخ ڕووس، ئاخ ئیوڤان. عەبدول، کاتژمێرە ڕووسیەکەی خۆی کە خراپ ببوو و کاری نەدەکرد، بردی بۆ لای ژیلین و بە زمانی خۆی و ئیما و ئاماژە تێیگەیاند کە کاتژمێرەکەی خراپ بووە. ژیلین گوتی، دابێنە بزانم. باشە چاکی دەکەمەوە. کاتژمێرەکەی لە عەبدول وەرگرت و بە نووکی چەقۆ پشتەکەی کردەوە و دوای ئەوەی ماوەیەکی پێوەی خەریک بوو، پشتەکەی بەستەوە و دایەوە دەست ئاغاکەی و گوتی، سەعاتەکەت وەک هەوەڵ کەوتۆتەوە کار. ئاغا بۆ ئەوەی قەرەبووی ئەو چاکەی بکاتەوە، بە پەلە هەڵاتەوە بۆ ماڵی خۆیان و کراسە کۆنێکی شڕ و پەتۆری هێنا و دای بە ژیلین. ژیلین دوای ئەوەی کراسەکەی لێ وەرگرت بیری کردەوە گوتی چ بکەم هەر باشە. لانیکەم شەوانە کاتی خەوتن تۆزێ خۆمی پێ دادەپۆشم. لەو ڕۆژە بەدواوە ژیلین وەک وەستا و شارەزای هەموو کارێک ناوبانگی دەرکرد و هەر لە دوانیوەڕۆی ئەو ڕۆژەوە تەنانەت لە گوندەکانی دەوروبەریشەوە قوفڵی کۆن و ژەنگاوی و سەعاتە شکاو و تفەنگی لەکارکەوتوو و دەمانچەی قۆڕ و چەپرەکیان بۆ دەهێنا تاکو بۆیان چاک بکاتەوە و لە پەستاو بە لێشاو بۆیان دەهێنا. ئاخری ئاغاکەی ئاموردەست و مشار و بڕغویەکی بۆ هێنا و بەو شێوەیە کەرەسە و ئامرازی کارەکەی بۆ تەکمیل کرد. ژیلین وەکو وەستا و شارەزای هەموو فەن و هونەرێک ناوبانگی دەرکرد و تەنانەت کاری پزیشکی و داو و دەرمانیش کەوتە ئەستۆی و نەیتوانی خۆی لێ ببوێرێ. ڕۆژێک تاتارێک بە هەڵەداوان هات بۆ لای و داوای لێکرد کە بۆ چارەسەرکردنی نەخۆشێک لەگەڵیدا بچێ و چاوی بە نەخۆشە کەلەلاکە بکەوێ. ئەگەرچی سەری لە کاروباری پزیشکی و داو و دەرمان دەرنەدەچوو، بەڵام بە ناچاری ڕازی بوو بچێت بۆ لای نەخۆشەکە و چاوی پێی کەوت. بارودۆخی تەندروستی نەخۆشەکە زۆر نالەبار و مەترسیدار نەدەهاتە بەرچاو و خەیاڵ هەڵیگرت، پێدەچێت نەخۆشەکە وردە وردە چاک بێتەوە و هەتا چەند ڕۆژی تر ئەلەمی نەمێنێ. ئەو بۆ شوێنە ونچێ هەڵات بۆ لای حەمارەکە و هێندێکی زیخ و ئاوی خاوێن هێنا و لەبەر چاوی تاتارەکان خیزەکەی لەنێو ئاوەکەدا شۆردەوە و پاشان پاشماوەی ئاوەکەی دەرخوارد نەخۆشەکەدا. لەگەڵ دەرخوارددانی ئاوەکە لە بن لێوەوە ویرەویرێکی کرد و دیار بوو نێوچاوانەکەی هێناویەتی و نەخۆشەکە دوای چەند کاتژمێر چاک بووەوە. بۆیە دوای ئەوە ژیلین لەنێو تاتارەکاندا ڕێزی چووە سەرێ و بوو بە خۆشەویستیان و تاقمێک لەوان خوویان پێگرتبوو بەبێ ئەو هەڵیان نەدەکرد و بە تایبەت کاتێک کە کارێکیان پێی دەبوو بە ناوی ئیڤان و ئیڤانگیان بانگیان دەکرد. بەڵام تاقمێکی دیکەیان بە چاوی ڕق و بێزارییەوە لێیان دەڕوانی و وەک ئاژەڵێک ببینن بە لاچاوێک و بە شێوەیەکی قیناوی و دڕدۆنگانە چاویان لێدەکرد و دەیانخستە ژێر چاوەدێرییەوە. لە نێو ئەو تاتارە دژوازانەی ژیلیندا ڕیش سووری جۆ بەر چاو دەکەوت و دیار بوو زۆری ڕق لە ژیلینە و هەر کاتێک چاوی پێی دەکەوت نێوچاوانی تێک دەنا و گنجی تێدەکەوت. بۆیە بە بێزارییەوە ڕووی لە ژیلین وەردەگێڕا و وەبەر پلاری زنێ و ناونیتکەی دەدا. پیرەپیاوێکی ئیختیار و بەساڵاچوو لە نێو تاتارەکاندا هەبوو کە لەو گوندە دەژیا، بەڵام لە پێدەشتی ئەو دیوی کێوەکەوە بۆ نوێژ و تاعەت دەهات بۆ مزگەوتی گوندەکە و ژیلین بە دیتنی ئەو پیرەپیاوە ترسێکی سەیر و ڕازاوی سەرتاپای دادەگرت. پیرەپیاو کووڕ و پشتچەماوە بوو و پەڕۆیەکی سپی وەک مێزەر لە دەوری کڵاوەکەی پێچابوو. ڕیشێکی سپی و تۆپی هەبوو، دەتگوت پەشمەکە. بەڵام ڕوخساری سوور و پڕ لە ترچ و لۆچ بوو. لووتی قەڵەنگی و قەپۆزبەرانیانەی سەرنجڕاکێش بوو، چاوە خۆڵەمێشین و زیتەکانیشی زۆر وردبین و فێڵاوی دەهاتنە بەر چاو و لەگەڵ دوو ددانی زەرد و درێژ و کە لە پووکە سوورەکەیەوە سەریان دەرهێنابوو، دەتگوت سینگ داکوتراون. شێوە و قەڵافەتێکی تایبەتیان پێدا بوو. گۆچانێکی بەدەستەوە بوو، کاتی ڕۆیشتن و ڕێپێوان هێزی دەدا سەری و لەنگەری خۆی پێ ڕادەگرت. هەموو شتێکی دەخستە ژێر چاوەدێری و یەکجار زۆر وردبین بوو. دەتگوت گورگە و لە بۆسەی مێگەلە مەڕدایە و گوێ قوڵاغ و لەسەر هەست خۆی ئامادە کردووە بۆ هێرش. ژیلین کە چاوی بەو پیرە پیاوە دەکەوت، خەم و دڕدۆنگی گیانی دادەگرت و خێرا ڕووی وەردەگێڕا. دەتگوت دوای دیتنی ئەو پیرە پیاوە ناچارە کەفارەی تاوانەکانی بدات. ڕۆژێک ژیلین بڕیاریدا بچێت بۆ پشت شێوەکە و لە ژیان و بارودۆخی ئەو پیرە پیاوە ئاگادار بێت و بزانێ ئەو لە کوێ دەژی و حاڵ و ژیانی چۆنە. کاتێک وەڕێ کەوت و بە کێوەکەدا هەڵگەڕا و گەیشتە ئەو دیوی شاخەکە، باخچەیەک سەرنجی ڕاکێشا کە دیوارێکی بەردینی بە دەوردا کێشرابوو. باخچەکە پڕ بوو لە داری گێلاس و بەڵاڵووک، لەولاشیەوە ماڵۆچکەیەکی هەژارانە و سەربانێکی تەخت سەرنجی ڕاکێشا. وردە وردە کە لە شوێنەکە نزیک دەبووەوە، چاوی بە پۆلێک پلوورەی مێشەنجوون کەوت کە بە قوڕ و کا ساز کرابوون و ویزەویزی هەنگ و فڕینیان بە دەوری پلوورەکاندا دیمەنێکی سەرنجڕاکێشی ساز کردبوو. پیرەپیاو لەبەر یەکێک لە پلوورەکاندا لەسەر چۆک دانیشتبوو دەتکوت لەبەر خۆیەوە دەبۆڵێنێ. ژیلین بڕیاریدا بە دیوارە بەردینەکەدا هەڵگەڕێ و لە شوێنێکی بەرزەوە نێو باخچەکە بخاتە ژێر چاوەدێری و شتێکی بۆ مەعلووم بێ، کە لەناکاو گوێزنگی لاقی لە بەردێک درا و تەققەی لێ هەستا. پیرەپیاو تەق و کوتەکەی بیست و بە دیتنی ژیلین وا ڕقی هەستا و ئاڵەتی بوو کە دەستی برد بۆ کەلەکەی و دەمانچەکەی دەرهێنا و چەند گوللەی بە ژیلینەوە دا. بەڵام ژیلین گورج و خێرا خۆی فڕێدایە پشت بەردێکی گەورەی خۆی مات کرد. پیرەپیاو خۆی گەیاندە لای ئاغاکەی ژیلین و دەستی کرد بە گلەیی و بناشت و سکاڵاکردن لە دەست ئەو کارەی ژیلین. ئاغا ژیلینی بانگ کرد و بە پێکەنینەوە لێی پرسی، بۆ چووی بۆ لای ئەو پیرەپیاوە؟ خۆ من هیچ ئازارێکم پێ نەگەیاندووە و زەرەریشم لێ نەداوە، تەنیا دەمویست لە بارودۆخی ژیانی ئاگادار بم. ئەرباب قسەکانی ژیلینی بە شێوەیەکی کتوپڕ حاڵی ببوو بۆ پیرەپیاوی گێڕانەوە. بەڵام کابرا وەها تووڕە ببوو، ڕقی هەستابوو، بە شێوەیەکی تێکەڵ پێکەڵ قسەی دەکرد و دۆ و دۆشاوی تێکەڵ کردبوو، کەس نەیدەزانی دەڵێ چی و جاروبار بە قامکی ئاماژەی بە ژیلین دەکرد و دەیگوڕاند. ژیلین لە هەموو قسەکانی پیرەپیاو نەدەگەیشت، بەڵام بە شێوەی ڕاوێژ و دەم و دووی پیرەپیاودا بەو ئاکامە گەیشت کە دەڵێ ئەو بۆرە پیاوە هیچ و پووچە بکوژە. دەیویست بە ئاغاکەی بسەلمێنێ کە ڕووسی بۆ ئەوە نابێ لە هۆبە و گوندی خۆتدا ڕایگری و وا چاکە لە نێوی بەری. ئەو قسانەی کرد و بە کۆمەکۆم ڕۆیشت بەرەو لای کێوەکە. ژیلین پرسیاری لە ئاغاکەی کرد کە ئەو پیرەپیاوە کێیە و چ کارەیە. ئاغاکەی کوتی، ئەو پیاوێکی گەورە و بەڕێزە. ئەوە یەکەم جوامێرە کە ژمارەیەکی زۆر ڕووسی بەهۆی ئەوەوە بوونەتە قوربانی. هەروەها خاوەنی ماڵ و سامانێکی زۆرە. ئەو سێ ژن و هەشت کوڕی هەبوو کە هەموویان لە گوندێک دەژیان. بەڵام ڕووسەکان هێرشیان کردە سەر گوندەکە و حەوت دانە لە کوڕەکانیان کوشت و تەنیا یەکێکیان نەجاتی بوو، ئەویش خۆی دا بەدەستەوە و لەلایەن ڕووسەکانەوە بە دیل گیرا. ماوەیەک بەسەر ئەو ڕووداوەدا تێپەڕی، پیرەپیاو خۆشی چوو بۆ نێو ڕووسەکان و خۆی بەدەستەوە دان. ماوەی سێ مانگ لەگەڵ ئەوان ژیا و دوای ئەوەی کوڕەکەی خۆی دۆزیەوە، کردی بە قوربانی گوللەیەک، پاشان خۆی دەرباز کرد و هاتەوە. لەو کاتەوە ئیتر وازی لە شەڕ و کێشە هێنا و بۆ بەجێهێنانی تاعەت و فەرمانی خودا ڕۆیشت بۆ مەککە و دوای ئەوەی ڕێوڕەسمی حەجی بەجێهێنا و هاتەوە، مێزەرێکی سپی لەسەری پێچا و ناوی حاجی بەسەریدا بڕا. ئەو زۆری ڕق لە ئێوەی ڕووسییە و ڕاشکاوانە داوای لە من کرد کە بتکەم بە قوربانی گوللەیەک و کۆتایی بە ژیانت بهێنم. بەڵام من قەت کاری وا ناکەم و هۆیەکەشی ئاشکرایە، چونکە من پارەم داوە بە عەربابەکەی ئێستای تۆ. جگە لەوەش من زۆرم تۆ خۆش دەوێ و بە پیاوێکی ڕاست و باشت دەناسم، بۆیە قەت دەستم بە خوێنی تو سوور ناکەم و ناهێڵم قەتیش لێرە بڕۆی. دڵنیاشم کە خەیاڵی هەڵاتن و خۆ دەربازکردن لە سەرتدا نییە و قەتیش نابێ. ئەو دوای ئەوەی ئەو قسانەی بە زمانی ڕووسی بە شێوەیەکی کتوپچڕ و بێمانا درکاند، ڕوخسار ڕوخساری خوێنی شادی و نەشەی تێگەڕابوو، پێدەکەنی. کوتی، ئیڤان، تۆ زۆر پیاوی چاکی. من عەبدولیش باشم. ژیلین بەو شێوەیە مانگێکی ڕابوارد. ئەو بە ڕۆژدا خۆی بە دروستکردنی کارە دەستییەکانەوە خەریک دەکرد و شەوانەش کە بێدەنگی باڵی بەسەر گوندەکەدا دەکێشا، دەستی دەکرد بە هەڵکەندنی زەوی و دروستکردنی ڕەهۆڵێک بۆ دەربازبوون. هەڵبەت کۆڵینی زەوی بۆ ئەو کارێکی زۆر دژوار و گران بوو. ئەو دوای کونکردنی عەرزەکە گەیشتە خەندەکی دیوارەکە و بەردێکی گەورەی هاتە بەر، بەڵام ئاخری ئەویشی کون کرد و توانی ڕێگایە بکاتەوە و دەیتوانی لەوێوە بڕواتە دەرێ و خۆی دەرباز بکات. دوای ئەوەی ڕەهۆڵەکەی ئامادە کرد بە خۆی گوت، من دەبێ نزیکترین ڕێگا بۆ هەڵاتنەکەم هەڵبژێرم و وابێ زۆر بە ئاسانی بتوانم هەڵێم. دەبێ ڕەوگەی خۆم دەستنیشان بکەم و هەموو بارێکی لەبەر چاوم بگرم، چونکە دەزانم و لێم ڕوونە هیچ تاتارێک یارمەتیم نادات و ڕێنوێنیم ناکات و هیچ زانیارییەکم نادەنێ. ئەو ڕاست کاتێکی هەڵبژارد کە ئەربابەکەی لە ماڵێ نەبوو. دوای خواردنی نانی نیوەڕۆ دەستی کرد بە پیاسەکردن لە نێو گوندەکە و وای نواند کە جگە لە ڕاوێچکەکردن هیچ نیازێکی تری نییە و وردە وردە لە گوندەکە چووە دەرێ و خۆی گەیاندە بەر قەدی کێوەکە. دەیویست خۆی بگەیەنێتە سەر ترۆپکی کێوەکە و بە جوانی ڕێگاوبانی دەوروبەر بخاتە ژێر چاوەدێری و ڕێگای دەربازبوونەکەی هەڵبژێرێ. ئەوەشمان لە بیر نەچێ کە ئاغا کاتی چوونەدەرێ لە گوندەکەی، کوڕەکەی خۆی حاڵی کردبوو کە چاو لەسەر ژیلین هەڵنەگرێ، لێی خافڵ نەبێ و هەڵسوکەوت و هاتوچۆکانی بخاتە ژێر چاوەدێری. بۆیە کوڕە دوور و نزیک بە دوایەوە بوو، بۆی دەرکەوت کە ژیلین بەرەو دوندی کێوەکە ملی پێوە ناوە. بۆیە بە هەڵاتن ڕۆیشت بە دوایدا و هەرای لێ کرد، مەڕۆ، ئەوە بۆ کوێ دەچی؟ باوکم ڕایسپاردووم چاوم بە سەرتەوە بێت. ڕانەوەستی هەر ئێستا بانگی خەڵکی نێو دێ دەکەم. ژیلین دەستی کرد بە قسەکردن لەگەڵیدا و دەیویست خاترجەمی بکات کە ڕاناکا. کوتی، خەمت نەبێ زۆر دوور ناکەومەوە. تەنیا حەز دەکەم بچمە سەر ئەو کێوە، چونکە لە گیایەکی دەرمانی دەگەڕێم و دەمهەوێ بیدۆزمەوە و نەخۆشی خەڵکی گوندەکە زۆر بەکەڵکە. ئەگەر بڕوام پێ ناکەی دەتوانی خۆشت لەگەڵم بێی؟ خۆ بەو قفڵ و زنجیرانەی لاقم و دەستمەوە ناتوانم هەڵێم و لەوەش گرنگتر سبەینێ تیروکەوانێکی چاک بۆ تۆ دروست دەکەم. هەرچۆنێک بوو کوڕەی ڕازی کرد و پێکەوە بە کێوەکەدا وەسەر کەوتن. ژیلین کە لە لوتکەی کێوەکە نزیک بوونەوە، بۆی دەرکەوت کە زۆریش ڕێگایەکی سەخت و دژوار نییە. بەڵام ئەو زنجیر و قفڵانەی لاقی نەیدەهێشت بە باشی هەنگاو بنێ و ڕۆیشتنەکەی دژوار کردبوو. ئەو بە تەواوی توانا و وزەی خۆیەوە ورەی وەبەر خۆی نا و هەورازەکەی بڕی و خۆی گەیاندە ترۆپکی کێوەکە. کە گەیشتە سەر دوندی کێوەکە، ژیلین دانیشت و دەستی کرد بە چاوگێڕان و ڕوانین. لەوێوە هەمارەکە کەوتە بەر چاوی و لەولاتریشەوە گۆڕەپانێکی بەرین، دەشتێکی سەوز و پڕگیا کە مێگەلەمەڕ لەوێدا پەلیان هەڵخستبوو و دەلەوەڕان. لەوبەری کێوەکەوە و لە پێدەشتەکەیدا گوندێکی چکۆڵەی تر دیار بوو. لەو لای گوندەکەشەوە کێوێکی تر هەڵکەوتبوو کە چۆمێک بە لاپاڵەکەیدا دەهاتە خوارێ و دیار بوو لە بەفراوی کوێستانە بەرزەکانەوە سەرچاوە دەگرێ کە لە دوورەوە وەک کەللە قەند سپی دەچوونەوە و بەفر دایپۆشیبوون. یەکێک لەو کێوانە کە لە کێوەکانی تر بەرزتر بوو شێوەی زۆر لە کڵاو دەچوو. ژیلین دوای ئەوەی بە وردی چاوی لەو دوور دوورانە بڕی لە لای ڕۆژهەڵات و ڕۆژاوای کێوەکانەوە چەند گوندی چکۆڵەی دی کە دووکەڵێکی مەیلەو سپی لە سەربانەکانیان دەهاتە دەرێ و بەرەو ئاسمان هەڵدەچوو لەگەڵ شینایی ئاسمان تێکەڵ دەبوو. لە دڵی خۆیدا کوتی. بەڵێ ئەو شێوە دوورە دەستانە وڵاتەکەی خۆمانە. زۆر بە قوڵی چاوی لە مەڵبەندە ڕووزنشینەکەی خۆیان بڕی. چاوی لە هەر لایەک دەکرد شاخ و کێو بوو، لە خواریشەوە چۆم و گوندی ئاغاکەی کە لەوێ دیل و دەستبەسەر بوو، باخەکانی دەوروبەریش هەموو بە جوانی دیار بوون. چۆمێکی دی کە بە بەینی دارەکاندا تێدەپەڕی و لە خوار گوندەکەوە ژنان لە بەستێنی خوڕێنکەی چۆمەکە خەریکی شیو و کوڵ بوون. لە دوورەوە هەموو لە بووکەباخی زەرد و سوور دەچوون. هێندێک لەولاترەوە چاوی بە کێوێک کەوت کە دوو زنجیرە کێوی دیکە پێکەوە لکان بوون و لەو پەڕی دوو کێوەکەوە لێڕەوارێکی سەوز و چڕ دیار بوو کە ڕێگایەکی باریک و خوار و خێز لەوێ جیا دەبۆوە و زۆر لەو دوورتریشەوە توولە ڕێیەکی تر وەک ماورێکی بۆر و ڕاو سەرنجی ڕادەکێشا. ژیلین بە خەم و دڵگرانییەکی زۆرەوە ئەم خەیاڵانە بە مێشکیدا هاتن. کاتێک لە قەڵاکەی خۆمان بووم، لە شوێنێک کە بەیانی کاتێک خۆر پڕشنگی زێڕینی بەسەر دەشت و قەڵاکەدا دەباراند و لای ئێوارەش لەگەڵ زەردەپەڕ ماڵاوایی لە دەشت و باخان دەکرد، بەڵێ، لەوێ چ ژیانێکی خۆش و شاد و بێخەممان ڕادەبوارد. ئەرێ ئەوێ، ئەو دوور دوورانە قەڵاکەی ئێمەیە. بەڵێ لەوێوە دەبێت لە نێوان ئەو دوو کێوەوە دەرباز بم و بچم بەو دیودا و خۆم لە چنگ ئەو بارودۆخە تاڵ و پڕئازارە نەجات بدەم. خۆر بەرەو ئاسۆی ڕۆژاوا خۆی دەکوتا و لوتکەی بەفرینی کێوەکان وردە وردە ڕەنگە سپیەکەیان خەریک دەبوو زەرد هەڵدەگەڕا. دوای چەند ساتێک لوتکەی کێوەکان لێڵ و تاریک داگەڕان و لە دوورەوە دەتگوت شتێکی وەک تەمومژ بەرز دەبێتەوە. تاسە بارانە دیسان مەلی چاوی هەڵفڕاند و خەیاڵی پێوە گرێدا. بەڵێ، لەوێ لە قەڵاکەی خۆماندا ئێستا هاوقەتارەکانم لە شوێنی خۆیان جێگیر بوون و هەرکام لە بیری کاروباری خۆیاندان. ئیتر خۆر بە سوور هەڵگەڕاوی سەری نایە نێو کۆشی چیا و هەموو وڵات زەرد هەڵگەڕا و پەڵە هەوری دەماسۆی ڕۆژاوا دەتگوت پۆلووی گەشاون و وڵات لەبەر چاوی سوور هەڵگەڕابوو. ژیلین بەو ئاکامە گەیشت کە لەو دوور دوورانە کە دووکەڵ وەک کۆڵەکە وەبەر ئاسمان دراوە، قەڵای ڕووسەکان یانی شوێنی سەرەکی خۆیانە، دەی وا دیارە ڕۆژ درەنگانە و دەبێ بڕۆینەوە بۆ ماڵێ. دەنگی مەلای گوندەکە هاتە گوێی کە بانگی شێوانی دا و مێگەلەکەش بەرەو ئاوایی خێزەرەیان بەست و گاڕانیش بە بۆڕەبۆڕ خۆیان کرد بە نێو گوندەکەدا و کوڕەش لە پەستا دەیگوت با بڕۆین، بەڵام ژیلین حەزی نەدەکرد و ڕێی دانەدەگرت. ئاخری ژیلین و کوڕی ئاغاکە لە کێوەکەدا گەڕان و گەیشتنەوە ماڵێ. ژیلین بەدەم ڕێوە بیری دەکردەوە. ئیتر هەموو شتێکم بۆ ڕوون بۆتەوە حەتمەن ڕادەکەم و خۆم نەجات دەدەم. بە دڵنیاییەوە. ئەو بڕیاری دابوو هەر ئەو شەوە هەڵێ. شەوێکی زۆر تاریک و ئەنگوستەچاو بوو. مانگ هەڵنەهاتبوو. بەداخەوە هەر ئەو شەوە ئەربابەکەی و تاقمێک تاتار گەڕانەوە بۆ گوندەکە و بە پێی داب و خدەی خۆیان کە دەستیان دەکرد بە بەزم و گەڕەلاوژە و ڕەوەکانیان بەرەو ئاوایی ڕادەدا، بەڵام مەعلوم نەبوو بۆچی ئەمجارەیان دەنگی گۆرانی و ویرەویران نەدەهاتە گوێ و مێگەل و ڕەوەیان پێ نەبوو. لە جێی مێگەل تەرمێکیان پێ بوو کە لەسەر زینی ئەسپێک بە مەفرەشبار دایانهێنا و هەموو مات و خەمبار تەرمەکەیان بۆ کفن و دفن هێنابوو، تەرمەکەش دیار بوو برای ڕیش سوورە. ئاپۆرەی خەڵک بە شێوەیەکی ماتەمبار و خەمناک و تووڕە لە دەوری تەرمەکە کۆجیلکەیان بەست. ژیلین لە هەمارەکە هاتە دەرێ و بۆ دیتنی ئەو دیمەنە خۆی گەیاندە لای خەڵکەکە و بۆی دەرکەوت کە تەرمێک ڕاکێشراوە، کفنی سپیان تێوە پێچاوە و لەسەر چیمەنی ژێر دارچنارێک دایان نابوو. مەلای گوند و هەموو ڕیش سپیەکانی خێڵەکە پەڕۆی سپیان لەسەریان هاڵاندبوو، کۆ ببوونەوە و پێنج هەنگاو دوور لە مردووەکە لەسەر چۆک دانیشتبوون. لە پێش هەموویانەوە مەلای گوندەکە و لە پشت سەریەوە سێ کەس لە ڕیسپیەکانی ئاوایی و ڕیزی سێهەمیش تاقمێک لە تاتارەکان ئارام و بێدەنگ دانیشتبوون. دوای ئەوەی بێدەنگیەکی تەواو باڵی بەسەر ئەو شوێنەدا کێشا، مەلا سەری بەرەو ئاسمان هەڵبڕی و هاواری کرد، ئەڵڵا! دوای دەربڕینی ئەو وشەیە بێدەنگی وڵاتی داگرت و هەموو بێدەنگ بوون و جوڵە و متەقیان لە خۆیان بڕی. لەگەڵ ئەوەی بە کڕوکپی دانیشتبوون، ئەویش زۆر خەمبار و دڵتەنگ کە مەلا دیسان سەری بەرەو ئاسمان هەڵبڕی و دەنگی هەڵێنا، ئەڵڵا! هەموو حازریان پێکەوە دووپاتیان کردەوە، ئەڵڵا! دیسان بێدەنگی باڵی بەسەر ئاپۆرەی خەڵکەکەدا کێشایەوە. پاشان بەرەو ڕووی تەرمەکە لەسەر چۆک دانیشتن و وەک مردوو جووڵەیان لە خۆیان بڕی و هیچ کەس نە ورتەی لێوە دەهات و نە جووڵەی دەکرد. تەنیا خشەخشی گەڵای پەنجەی دارچنارەکە نەبێ کە بەدەم بای دەمە و ئێوارەوە دەشنیەوە تۆزی بێدەنگیەکەی دەشکاند. دوای ماوەیەک متەق و جووڵە لە خۆبڕین، مەلا دەستی کرد بە نوێژکردن و دوای تەواوبوونی نوێژەکەی هەموو هەستانە سەر پێ و مردووەکەیان لەسەر دەستان بەرز کردەوە و بەرەو قوڵکەکەیان برد و لە نزیک لێواری قوڵکەکە دایاننا. هەڵبەت قوڵکەکە ئاسایی نەبوو، لە سەرەوە گەورەتر و لە ناوەوە بە ئەندازەی تەرمەکە قووڵ و باریک هەڵیانکەند. دوای چەند خولەک بە ڕێزەوە تەرمەکەیان هەڵگرت و لەسەر لاوتەنیش لەنێو قوڵکەکەدا ڕایان کێشا و سەری کفنەکەیان کردەوە و بەر لەوەی بەردی ئەلحەد لەسەر گۆڕیچەکە دانێن و دایپۆشن، هێندێکیان قامیشی سەوز هێنا و مردووەکەیان پێ داپۆشی و پاشان بەردی پانیان لەسەر گۆڕیچەکە دانا و گڵیان کرد بە سەریدا و قوڵکەکەیان پڕ کردەوە. دوای ئەوەی هەموو گڵە هەڵکەندراوەکەیان لەسەر گۆڕەکە هەڵدایەوە، بەردێکی درێژوکەیان هێنا و لە ژوور سەری مردووەکە وەک کۆڵەکە چەقاندیان. پاشان بە پشتە پێمەڕە جوان گڵەکەیان کوتایە و ڕێک و پێکیان کرد و بە ڕیز بەرەو ڕووی مەلا و گۆڕەکە دانیشتن. ماوەیەکی زۆر هەروا کوندەکی هەڵتروشکان و متەقیان نەکرد. دوای چەند خولەک بێدەنگی هەموو پێکەوە دەستیان کرد بە ئەڵڵا ئەڵڵا و بە دڵێکی خەمین و پڕ لە داخ و کەسەرەوە هەستانە سەر پێ. تاتارێکی قژخورمایی بڕێکی پارە لە نێوان پیرەپیاوەکاندا دابەش کرد و پاشان قەمچییەکی بەدەستەوە گرت و دوای ئەوەی سێ جار لە نێوچاوانی خۆی ڕاکێشا بەرەو ماڵەکەی خۆی وەڕێکەوت. بۆ بەیانی ژیلین بۆی دەرکەوت سوارکارێک کە سواری ئەسپێکی شێ ببوو لەگەڵ سێ کەسی دیکە کە ئەوانیش ئەسپ سوار بوون و بەدوایدا دەهاتن، دوای هێندێ قسەوباس و ڕاوێژ دیتنی کابرای مووخورمایی قۆڵی هەڵماڵیوە و خەنجەرێکی گەورەی لە کەلاونی نێوقەدی دەرکێشاوە و بۆ تیژکردنی خەنجێرەکە خەریکە لە بەردێکی دەخشێنێ. دواتر سێ تاتاری دیکە سەری ئەسپەکەیان بەرز کردەوە و هەر ئەو کابرا مووخورماییە خەنجەرە تیژەکەی بە ملی ئەسپەکەدا هێنا و زۆر بە گورجی و لێزانییەوە ئەسپە بەستەزمانەکەی گۆشاوگۆش سەربڕی و کەللەسەرەکەی فڕێدا لایەک و پاشان دەستی کرد بە کەوڵکردنی. دوای ئەوەی کاری کەوڵکردن و لەتوکوتکردنی گۆشت و ئێسکی ئەسپەکە تەواو بوو، ژنان هاتن دەستیان کرد بە شۆردنەوەی ڕیخ و خوێن و خوڕەکەی. پاشان هەموویان دابەش کرد و هەر کەسەی بەشی خۆی بردەوە بۆ ماڵێ. هەموو خەڵکی گوندەکە لە دەوری کابرای موخورمایی کۆ بوونەوە و بۆ ڕۆحی مردووەکە پاڕانەوە و دوعای بەخێریان بۆ کرد. سێ ڕۆژی تەواو بە گۆشتی ئەسپەکە چێشت و خواردنیان ساز کرد و بووسایان خواردەوە و دوعایان بۆ ڕۆحی ئەو کۆچکردووە کرد و هەموویان ئەو سێ ڕۆژە بۆ پرسە و سەرەخۆشی لە ماڵی ئەوان مانەوە. ژیلین بۆ چوارەمین ڕۆژ تێگەیشت کە نیزیکەی دە کەس لە تاتارەکان ئەسپەکانیان ئامادە کردووە و بەرەو شوێنێک وەڕێ کەوتن. کابرای موخورماییش لەگەڵ ئەوان بوو. تەنیا عەبدول لە ماڵێ مابۆوە. تریفەی مانگ لە ژێر گەواڵە هەوردا قەتیس مابوو، شەوێکی زۆر تاریک و نووتەک. ژیلین دوای بیرکردنەوە بەو ئاکامە گەیشت کە دەبێ ئەمشەو خۆی لە چنگ ئەو ئازار و دەستبەسەرییە ڕزگار بکات. فکر و پیلانەکەی خۆی لەگەڵ کاسیلین هێنایە گۆڕێ بەڵام کاسیلین تووشی ترس و دوودڵی ببوو. دوای تۆزێ بیرکردنەوە کوتی ئاخر ئێمە خۆ شارەزای ڕێگاکە نین، ئیتر چۆن ڕابکەین؟ من ڕێگا دەزانم، ئەگەر سەرەتای شەو وەڕێ بکەوین هێشتا بۆ بەیانی ناگەینەوە. خەمی ئەوەت نەبێ. دەبێ بڕیار بدەین و سوور بین لەسەر خۆدەربازکردن. دەتوانین لە لێڕەوارەکە خۆمان مات بکەین و هەتا شەوی داهاتوو بمێینەوە. بۆ ئەو کارەش من هێندێکم نانەڕەق کۆ کردۆتەوە و سەری خۆمانی پێ ڕادەگرین. ئەگەر پێت وایە مانەوە لێرە باشترە و بە هیوای پارەت بۆ بنێرن زۆر چاکە. مێنەوە. بەڵام ئەوەش دووبەختەکییە، ڕەنگە ئەوان لە توانایاندا نەبێ ئەو بڕە پارەیەت بۆ بنێرن. ئەوەشت لەبیر نەچێت چەند ڕۆژ لەمەوبەر یەکێک لەو تاتارانە بە دەستی ڕووسەکان کوژراوە. ئەوان زۆر تووڕە و داخ لە دڵن و لەوانەیە بۆ تۆڵەکردنەوە ئێمە بکوژن. کاسیلین تۆزێ بیری کردەوە و کوتی، باشە، با هەڵێین. ژیلین بۆ ئەوەی کاسیلینیش لە کونەکەوە بچێ تۆزێ گەورەی کردەوە و هەردووکیان دانیشتن و چاوەڕوان مان هەتا بێدەنگی وڵات داگرێ و خەڵکی گوندەکە بخەون. کاتێک بێدەنگی بە تەواوی باڵی بەسەر گوندەکەدا کێشا، ژیلین لە کونەکەوە چووە دەرێ و بە کاسیلینیشی گوت بەدوایدا بێتە دەرێ. زووکە وەرە دەرێ. کاسیلین بەو قفڵ و زنجیر و ئاسنەواڵانەوە کە لە لاقی کرابوو، کاتێک خۆی کرد بە کونەکەدا، زڕە و خڕەخڕێکی قورسی وەڕێ خست. ئاغا سەگێکی زیت و وریا و دڕی هەبوو کە ناوی ئۆلیاشین بوو. دیارە ژیلین پێشتر چونکە نان و خواردنی پێدابوو سەگەکە هەر کە دەیدی دەستی دەکرد بە نووزەنووز و کلکەسووتێ و خۆی لە قول و قاچی هەڵدەساوی. ئولیاشین هەر کە دەستی کرد بە وەڕین و هێرشی بۆ بردن و سەگەکانی تر بەدوایدا بە وەڕین و هاسکە هاسک هاتن، ژیلین خێرا فیتوویەکی لێدا و پنچکێ نانی بۆ فڕێدا. ئولیاشین لە ڕێوە ژیلینی ناسێ و دەستی کرد بە کلکەسووتێ و هێور بۆوە و لە پێش سەگەکانی دیکەوە ڕاوەستا. خاوەنی سەگەکە لە نێو ماڵەکەیەوە دەنگی هەڵبڕی. ئۆلیاشین ئۆقرە بگرە، ئارام بە و بگەڕێوە. بەڵام ژیلین گوێچکەی پانی سەگەکەی گرت و دەستی بە نەرمی پێدا هێنا و ئارامی کردەوە. سەگەکە هێور بۆوە و دەستی کرد بە کلکەسووتێ و نووزەنووز و خۆی لە داو دەلینگی ژیلین هەڵساوی. ژیلین و کاسیلین ماوەیەک پێکەوە لە گۆشەیەک دانیشتن هەتا بە تەواوی بێدەنگی وڵاتی داگرت. هەتا وای لێهات جگە لە باڕەباڕی مێگەلێک و هاژە و خوڕەی چۆم و تاڤگە هیچ دەنگێکی تر نەدەبیسترا. هەوا بە تەواوی تاریک داگەڕابوو. ئەستێرە وەکوو وردە ئەڵماس بە سەر سنگی ئاسمانەوە دەدرەوشانەوە. مانگ لە ئاسۆوە هەڵاتبوو. تریفە زێوینەکەی لە ڕووی زەوی دەپشاند و گەواڵە هەورەکان وەک هوڕڕەی لۆکە بە ئاسمانەوە دەدرەوشانەوە. ژیلین هەستا سەرپێ و بە هاوڕێکەی گوت، زۆر چاکە هاوڕێ، با ئەمجار وەڕێ کەوین. هێشتا زۆر نەڕۆیشتبوون کە دەنگی مەلای گوندەکە لە سەربانی مزگەوتەوە بەرز بۆوە، اللە اکبر، اللە اکبر. بەو بانگە خەڵکی بۆ مزگەوت و نوێژ و تاعەت هان دەدا. ئەوان ناچار بوون ماوەیەک ڕاوەستن و خۆیان دا پەنا دیوارێک بۆ ئەوەی خۆیان لە چاوی خەڵک بپارێزن. ماوەیەک دانیشتن و چاوەڕوان مانەوە تا خەڵک یەک یەک و دوو دوو لەوێوە تێپەڕین و دوور کەوتنەوە و بێدەنگی دیسان وڵاتی داگرتەوە. پاشان لە قوژبنی دیوارەکە هاتنە دەرێ، خاچی خۆیان کێشا و بە هیوا و پشتیوانی خودا وەڕێ کەوتن. هێشتا زۆر نەڕۆیشتبوون کە دەنگی مەلای گوندەکە لە سەربانی مزگەوتەوە بەرز بۆوە، اللە اکبر، اللە اکبر. بەو بانگە خەڵکی بۆ مزگەوت و نوێژ و تاعەت هان دەدا. ئەوان ناچار بوون ماوەیەک ڕاوەستن و خۆیان دا پەنا دیوارێک بۆ ئەوەی خۆیان لە چاوی خەڵک بپارێزن. ماوەیەک دانیشتن و چاوەڕوان مانەوە تا خەڵک یەک یەک و دوو دوو لەوێوە تێپەڕین و دوور کەوتنەوە و بێدەنگی دیسان وڵاتی داگرتەوە. پاشان لە قوژبنی دیوارەکە هاتنە دەرێ، خاچی خۆیان کێشا و بە هیوا و پشتیوانی خودا وەڕێ کەوتن. دوای ئەوەی لە ماڵەکان دوورکەوتنەوە گەیشتنە چۆمێک و دوای ئەوێش دەشتاییەکی پانوبەرین کە تەمومژێکی چڕ دایگرتبوو، بەڵام ئەستێرەکان بە جوانی لە ژوور سەریان سریوەیان دەهات و چاوەبڕکێنەیان لەگەڵ زەوی دەکرد. تریفەی مانگ وڵاتی ڕووناک کردبۆوە و ژیلین و کاسلین دەیانتوانی باشتر سەرەندەر بکەن و درێژە بە ڕێگاکەیان بدەن. بەڵام ئەو چەکمانەی لە پێیان دابوو زۆری ئازار دەدان. ژیلین ناچار بوو دایان بکەنێ و فڕێی دانە نێو قوڵکەیەکەوە و بە پێخواسی وەڕێ کەوت. بەڵام کاتی هەنگاونان بەسەر چقڵ و بەرد و چەودا زۆری ئازار پێدەگەیشت. بە ڕوانین لە ئەستێرەکان درێژەیان بە ڕێگەکەیان دا. کاسیلین وردە وردە خەریک بوو وەدوا دەکەوت و نەدەگەیشتە ژیلین. کاسیلین بە هێواشی گوتی، ئەو چەکمانە بە جارێ لاقوقلیم بریندار کردووم و ناتوانم بەڕێدا بڕۆم. ژیلین گوتی، تۆش وەکو من واز لە چەکمەکانت بێنە و فڕێیان بدە، بە پێخاوسی باشتر دەتوانی بەڕێیەدا بڕۆی. کاستیلین چەکمەکانی لە پێی داکەند، تووڕی هەڵدان و بە پێخاوسی کەوتە ڕێ. بەڵام لاق و قولی بە جارێ شپرزە و بریندار ببوون و هێندەی لە بەرد و خیز و چەوی دۆڵ و کەندولەندان دابوون و کلابوونەوە، لە بەرژان و ئازاری لاقی نەیدەتوانی شان بە شانی ژیلین بڕوات. سات لە دوای سات وەدوا دەکەوت. ژیلین پێی گوت، ئەگەر لاق و قولت هەمووشی تواتوا بێ، دوای دەربازبوونمان چاک دەبنەوە، بەڵام بێت و شوێنمان هەڵگرن و بمانگرنەوە، حەتمەن هەردووکمان دەکوژن و نەجاتبوونمان مەحاڵە، کەوایە دەبێ ژانی برینداربوونی لاق و قولمان تاموڵ بکەین و هەر ئەوەشمان باشترە. کاسیلین بەبێ ئەوەی زمانی بگەڕێ ددانی بە جەرگی خۆیدا دەگرت و بەدوای ژیلیندا ملی ڕێی گرت. ماوەیەک درێژەیان بە ڕێگەی خۆیان دا و بڕینی خیزەڵان و ڕست و هەڵەتان هەمووی کۆتایی هات، بەڵام لەپڕ لە لای ڕاستەوە لەنەکاو چەق و لووری سەگ پەیدا بوو. ژیلین ڕاوەستا و چاوێکی بە دەوروبەری خۆیدا گێڕا و زۆر بە پارێزەوە بەرەو تیرەشانی کێوەکە خوشی. دەستی نایە سەر دەستی و بە خەم و دڵگرانیەوە کوتی ئاخ من تووشی هەڵە بووم ئێمە دەبوو بە لای دەستە چەپدا بڕۆیشتاین لەولایەوە گوندێکی تر هەڵکەوتووە من لەسەر کێوەکەوە ئەو ڕۆژە چاوم بۆ گوندە کەوت ئێستا دەبێ بگەڕێینەوە و بە لای دەستی چەپدا درێژە بە ڕێگاکەمان بدەین ئەم لایە هیچ دار و لێڕەوارێکی لێ نییە خۆمانی تێدا حەشار بدەین کاسیلین کوتی تۆزێ ڕاوەستە با وچانێک بدەین من لاق و قولم تەواو کۆڵەوار بووە و خوێنی لێ دەچۆڕێ نا براکەم گوێ مەدەیە ئەوانە ساڕێژ دەبنەوە لەبیرت دەچنەوە بەدوای مندا وەرە و وەک من بەسەر بەردەکاندا باز بدە ئاوا وەک من بە قەڵەمباز بڕۆ. ژیلین بەرەو دواوە پێی پێوەنا و بەلای دەستە چەپەدا بای دایەوە و ڕووی کردە کێو و لێڕەوارەکە. کاستیلین لە تاوی لاقی دەیناڵاند و لە پەستا پرتە و بۆڵەی دەهات و وەدوا دەکەوت. ژیلینیش بەردەوام ورەی بەرنەدەدا و ورەی وەبەر ئەویش دەنا و دڵخۆشی دەدایەوە و بە گوڕ و تینەوە لە پێشیەوە دەڕۆیشت. هەردووکیان گەیشتنە سەر تیرەگەکە. ژیلین کوتی، ئەوەتا لێڕەوارەکە. خۆیەتی، ئیتر نەجاتمان بوو. هەردووکیان خۆیان کرد بە نێو لێڕەوارەکەدا. بەڵام دڕوداڵ و چاڵوک هەموو جلوبەرگەکەیانی داڕنیبوو، دوای بڕینی چاڵ و چۆڵ و خیزەڵان و ڕکەکان گەیشتنە سەر توولەڕێی نێو دارستانەکە و ملی ڕێیان گرت. ژیلین لەنەکاو کوتی ڕاوەستە، وا دیارە خرمەی سمی ئەسپ لەو لای توولەڕێیەکەوە دێ. هەردووکیان ڕاوەستان. دوای ئەوەی خرمە خرمەکە تەواو بوو وەڕێکەوتنەوە. بەڵام دیسان خرمەی سمی ئەسپەکە لە جێی خۆیان میخکوتی کردن. دوای ئەوەی تۆزێ ڕاوەستان و گوێیان هەڵخست، دیسان خرمە خرمەکە ئاسەواری نەمایەوە. ژیلین بەرەو پێشەوە خوشی و لەسەر سپیایی ڕێگەکە شتێکی دی ڕاوەستابوو. نە ئەسپ بوو نە شتێک لە شێوەی مرۆڤ. دوای چەند چرکەیەک ئەو شتە نامۆیە پڕمەیەکی لێوە هات کە ژیلین دوای بیستنی پڕمەکەی وتی شتێکی سەیرە. زۆر بە هێواشی فیتوویەکی لێدا و گیاندارەکە بە بیستنی فیتووەکەی وەک تیسکەی تفەنگ بۆی دەرچوو خۆی کرد بە نێو دار و دەوەنی لێڕەوارەکەدا خش و هۆڕی ساز کرد و لکوپەلی دەوەنەکانی شکاندەوە و تۆقیوانە غاری دەدا. کاسیلین لە ترسانا بە جارێ زەندەقی چووبوو. ئەژنۆی لەرزی و دڵی بووراوە و بە بێهۆشی لەسەر چەقی ڕێگاکە کەوت بە زەویدا. شیلین بە پێکەنینێکی گاڵتە ئامێزانەوە کوتی، ڕۆ بۆ دڵت وا لە خۆ چووە؟ مەگەر نەتبیست چۆن بە شاخەی لک و پەلی دارەکانی دەشکاندەوە؟ ئەو گیاندارە بزنە کێوی بوو. مەجینە و پەندە نەبیستووە دەڵێ هەردوولا لە تفەنگی خاڵی دەترسن. ئێمە لە ئەو ترساین و ئەویش لە ئێمە. دیسان ملی ڕێیان گرتەوە. خەریک بوو تاریک و ڕوونی بەیانی بەسەردا بێت و کازیوەی بەیانی بەرەو پیریان دەهات. ژیلین لە دڵی خۆیدا دەیگوت، نازانم ئەم ڕێگایە ڕێگای سەرەکییە یان بە هەڵە گرتوومانەتە بەر. بڵێ ئەمە هەر ئەو ڕێگایە بێ کە منیان پێیدا هێنابوو بۆ گوندەکە؟ ئەگەر ئەو ڕێگایە بێت نزیکەی دە وێرستمان ماوە. چونکە ڕێگاکە زۆر بەلایەوە نامۆ بوو هیچ نیشانە و ڕێنوێنێکی نەبوو، تاریکی شەویش دەستی دابووە دەستی ناشارەزاییەکەی و بە هیچ جۆرێ بۆی نەدەچۆوە سەریەک. لە لێڕەوارەکە تێپەڕین و دەشتێکی پان و بەرینیشیان بڕی، کاسیلین دانیشت و کوتی، هەرچی دەبێ با ببێ، من ئیتر ناتوانم هەنگاوێکی تر هەڵێنمەوە. ئیتر هێزم نەماوە و لاقم لە کار کەوتوون و عەرز ناگرن. ژیلین دیسان دەستی کردەوە بە ورە وەبەرنان و دڵخۆشیدانەوەی. کاسیلین کوتی، نا ئیتر ناتوانم هەنگاو هەڵێنمەوە. ئیتر ناتوانم نا. ژیلین بە تووڕەیە و ڕقهەستانەوە تفێکی لە زەوی کرد و دەستی کرد بە جنێودان و قسەی سووک بە کاستیلین. کەوایە خۆم بە تەنیا دەڕۆم، خودا حافیز. کاستیلین هەستا و بە ناچاری کەوتە دوای. ئەوان نزیکەی چوار کاتژمێر بە ڕێدا ڕۆیشتن، تەمومژێکی چڕ دەشت و لێڕەوارەکەی تەنی و بە حاڵ حاڵ پێش خۆیان دەدی. تەنیا سۆڵە سۆڵی کزی چەند ئەستێرەیان دەدی بە ئاسمانەوە بریقەیان دەهات. لە ناکاو خرمەی سمی ئەسپێکیان 20 بەرەو ڕوویان دەهات و تەقوتی ناڵەناڵی دەهات کە بەسەر ڕێگا ڕەقن و بەردەڵانەکەدا دەڕۆیشت. ژیلین لەسەر زگ ڕاکشا و گوێی بە عەرزەکەوە نا. ئەها، وا دیارە ئەسپێک بەرەو لای ئێمە دێ. هەردووکیان بە هەڵەداوان لە ڕێگاکە دوور کەوتنەوە و لە نێو دەوەن و ژیاوگژی دارستانەکەدا خۆیان حەشاردا و چاوەڕوان دانیشتن. ژیلین هێور هێور بۆ لای ڕێگاکەوە خوشی و ڕوانی. دیتی تاتارێک بە سواری ئەسپ گایەکی وە پێش خۆی داوە و لێی دەخوڕێ. لەبەر خۆیەوە پرتە و بۆڵەی دێ و شتێک دەڵێ. کابرای تاتار بە بەر دەمیاندا هات و تێپەڕی. ژیلین بۆ لای کاسیلین ئاوڕی دایەوە و کوتی، دەبێ شوکری خودا بکەین نەجاتمان بوو. خەتەر بە بنا گوێماندا تێپەڕی. هەستە با بڕۆین. کاسیلین بە بێوازی هەستا، بەڵام هێزی ئەژنۆی نەبوو هەنگاو هەڵێنێتەوە و بە عەرزدا کەوت. بە خودا ناتوانم بەڕێدا بڕۆم. ئیتر بڕسم لێ بڕاوە و تاقەت و توانام نەماوە. کاسیلین چونکە پیاوێکی قەڵەو و گۆشتن بوو، لەبەر شەکەتی هێندەی ئارەقە کردبوو ئازای ئەندامی خووسا بوو. ئەو تەمومژە چڕەی لێڕەوارەکەی تەنیبوو، ئەوندەی دیکە لەشی سست کردبوو و تەزاندبووی. ژان و ئازاری لاقە بریندارەکەشی سەرباری دەردان بوو. ژیلین بە هەموو هێز و قەوەتی خۆی باوەشی پێدا کرد و ویستی یارمەتی بدات و هەڵی بستێنێتەوە سەر پێ بەڵام کاسیلین هاواری لێ هەستا. کوڕە مردم! ئەو ژانە کوشتمی! ترس سەرتاپای ژیلینی داگرت و کوتی، ئەو هاوار و هەڵڵایە لە چییە؟ مەگین نازانی ئەو تاتارە هێشتا لێمان دوور نەکەوتوێتەوە و لەوانەیە گوێی لە دەنگمان بێت؟ ژیلین هێندێکی بیر کردەوە و لە دڵی خۆیدا کوتی، ئەو بەڕاستی وزە و توانای خۆی لەدەست داوە بە جارێ هێزی لێبڕاوە ناحەقی نییە. نازانم چی لێ بکەم. خۆ واز لێهێنان و بەجێهێشتنی ناکرێ و کارێکی نامرۆڤانە و بێویژدانانەیە. ژیلین کوتی هەستە باشە هەستە لە کۆڵت دەکەم وا دیارە هێز و بڕست لێبرا و ناتوانانی بەڕێدا بڕۆی کاسیلینی لە کۆڵ کرد و بە هەردوو دەستی لەنگەری گرت و بەرەو لای ڕێگاکەوە ڕێکەوت کاسیلین وەک دۆڵپا چنگی لە شان و ملی ژیلین تون کردبوو خەریک بوو بیخنکێنێ ژیلین کوتی تۆ حەزرەتی مەسیح ئەوەندە گوشار بۆ ملم مەهێنە خەریکە دەمخنکێنی دەست بە شانمەوە بگرە شانم کاسیلین زۆر قورس بوو، ژیلین لەوانە بوو پشت و چۆکی بشکێ. لاق و قولە پەتیەکەشی هەمووی بریندار بووبوو خوێنی لێ دەچۆڕا و لە ژێر ئەو بارە قورسەشدا هێندەی تر گوشار بۆ لاقی دەهات و درک و بەردیان تێ هەڵدەچەقی. جار جار کاسیلینی لەسەر پشتی هەڵدەتەکاند بۆ ئەوەی کێش و قورسایەکەی کەم بکاتەوە. هەڵگرتنی ئەو جەندەکە قورس و نالەبارە بەڕاستی بۆ ژیلین دژوار بوو، لاق و قولە زامارەکەشی ئەوە سەرباری دەردان بوو. چەند هەنگاو دەڕۆیشت و خۆی کۆم دەکردەوە و کاسیلینی هەڵدەتەکاندەوە تاکو باشتر قەوەی پێی بشکێ. هەرچۆنێک بوو کاسیلینی گەیاندە سەر ڕێگاکە. ژیلین لە دڵی خۆیدا کوتی لەوانەیە ئەو تاتارە هاوارەکەی کاسیلینی بیستبێت و بگەڕێتەوە بۆ گیانمان. لە ناکاو ژیلین خرمەی سمی ئەسپێکی بیست و بەدوایاندا دەهات. ئاوڕی داداوە تاتارێکی ئەسپسوار و تفەنگ بەدەست لەولاوە دەهات. تاتارەکە ویستی تەقەیان لێ بکات بەڵام تفەنگەکەی چرتەی پەلەپیتکەی هات و گوللەکەی دەرنەچوو. ژیلین خۆی خستە نێو دەوەن و گیاوگژەکانەوە و کابرای تاتار هێندێ پرتە و بۆڵەی لێ هات کە ژیلین تێنەدەگەیشت دەڵێ چی پاشان مامزەیەکی لە ئەسپەکەی دا و پاشەوپاش کشاوە سەر ڕێگاکە و دوور کەوتەوە. ژیلین کوتی، دەی براکەم وا دیارە نێوچاوانەکەمان نەیهێناوە. ئێستا ئەو نەگبەتە تاتارەکانی تر لە دەوری خۆی کۆ دەکاتەوە و هەموویان دەکەونە شوێنمان. بێت و دوور نەکەوینەوە و خۆمان دەرباز نەکەین، خاترجەم بە دەکوژرین و خاشەمان دەچنن. ئەوان نزیکەی سێ وێڕستی دیکەیان ڕێگا بڕی. ژیلین لەگەڵ ئەوەی بیری لە کاسیلین دەکردەوە لە دڵی خۆیدا کوتی نازانم چ شەیتانێک هەڵی فریواندم کە ئاوا تۆ بکەمە مڵۆزمی خۆم لەگەڵ خۆم بتهێنم. ئەگەر بە تەنیا بوایەم ئەم جەندەکەم لێ نەبوایەتە بار، ئێستا زۆر دوور کەوتبوومەوە بە ئاسانی خۆم دەرباز دەکرد. کاسیلین کوتی باشە هاوڕێ بە تەنیا بڕۆ، من بەجێ بێڵە. بۆ خۆت دەکەیتە فیدای من؟ نا قەت شتی وا نابێ. من ناتوانم هاوڕێی خۆم لە نیوەی ڕێگادا بەجێ بهێڵم و بڕۆم. باسی شتی وا مەکە، هەر مەکە. ژیلین دیسان هاوڕێکەی لە کۆڵ کردەوە و بەو شێوەیە وێڕستێکی دیکەی ڕێگا بڕی. هەروا بە نێو دارستانەکەدا دەڕۆیشتن و لێڕەوارەکە کۆتایی نەدەهات. خەریک بوو وردە وردە تەمومژەکە دەڕەوی و ئەستێرەکان سریوەیان نەدەما و کاڵ دەبوونەوە. ژیلین ئەوندە شەکەت ببوو لەوانە بوو هەناسەی ڕاوەستێ. لە قەراغ ڕێگاکە تووشی کانییەک بوون. دەوری کانیەکەیان بە وشکەچن هەڵچنی بوو. ژیلین ڕاوەستا. کاستیلینی دانا و کوتی، وەرە با تۆزێ شەکەتیمان دەربچێ و پشوویەک بدەین. چۆڕێگاو دەخۆینەوە و پنچکێک کولێرە دەخەینە بەر دڵمان. وا دیارە زۆرمان نەماوە بگەینە شوێنی مەبەست. ژیلین تازە نانەوی بۆ و لێوی گەیشت بە ئاوەکە لە پشت سەریەوە خرم و هۆڕی سمی ئەسپێکی بیست. دیسان بە پەلە هەستان و خۆیان خستە نێو گژوگیای لای ڕاستی ڕێگاکە و لەوێدا خۆیان بەڵاس دا. دەنگی تاتارەکانیان بە باشی دەبیست. تاتارەکان کە خشپەکەیان بیست، گەڕانەوە بۆ سەر ڕێگاکە. پێکەوە هێندێکیان ڕاوێژ کرد و پاشان سەگێکیان بەڕەڵا کرد و خۆشیان بە سواری ئەسپ بە دوای سەگەکەدا غاریان دا. سەگەکە هێندێ مڵومۆی کرد و ڕاست هات بۆ لای ژیلین و کاسیلین کە چاوی بە دوو پیاوی نامۆ کەوت ڕاوەستا گوێچکەی قوت کردەوە و دەستی کرد بە وەڕین. دوای چەند سات کە سەریان هەڵێنا لە چوار لاوە تاتار گەمارۆیان دابوون. تاتارەکان هەڵانکوتایە سەریان و دوای ئەوەی دەست و لاقیان پێکەوە بەستن سواری ئەسپێکیان کردن و وەڕێ کەوتنەوە. سێ وێرز ڕێگای بڕی بوو لە ناکاو عەبدولی ئاغای و دوو کەسی دیکەیان لە هەمبەر خۆیاندا دی. تاتارەکان هێندێک سەریان پێکەوە نا و دوای سرت و خورتێکی کەمخایەن ئەو جووتەیان لەسەر پشتی ئەسپەکە دابەزاند و سواری ئەسپێکی دیکەیان کردن و بەرەو دواوە گەڕانەوە و بەرەو گوندەکەی پێشوو وەڕێ کەوتنەوە. عەبدول ئیتر نە زەردەی دەنیشتە سەر لێو و نە قسەی لەگەڵ دەکردن. بەری بەیانی گەیشتنە گوندەکە و ئەو جووتەیان لە گۆڕەپانی ئاوایی ڕاگرت. منداڵە ورتکە لە چوار لاوە دەوریان دان و بە خرکەبەرد و گڵمتک و دار و خەمچی پێشوازییان لێ کردن. لەگەڵ ئەوەشدا قسەی سووک و جنێو وەک خیز و خۆڵ بەسەریاندا دەباری. تەتارەکان گەمارۆیان دابوون و پیرەپیاوەی پشت گردەکەش وەک ئەوەی موویان لێ هەڵپڕوزاندبێ لەولاوە هات. هەموو کۆزیلکەیان بەست و دەستیان کرد بە سرت و خورت و ڕاوێژکردن. ژیلین تێگەیشت کە سەبارەت بە چارەنووسی ئەوان مشتومڕیانە و خەریکن پیلانیان بۆ دادەڕێژن. تاقمێک دەیانگوت لەوە زیاتر نابێت لەم شاخ و کێوە ڕایانگرین و وا چاکە ئازادیان بکەین با بڕۆن. بەڵام پیرە پیاوەکە دەیگوت. دەبێ بیانکوژین و لەنێویان بەرین. عەبدول هاواری لێ هەستا و دەیگوت ئاخر من خۆ نەمدۆزیونەتەوە. هەر کامەیان کۆڵێکم پارە پێداوە و دەوێ پارەکەی خۆم وەدەست کەوێتەوە قازانجێک بکەم. بەڵام پیرە پیاوەکە دەیگوت دڵنیابە ئەوانە دینارێکت پێ ناگەیەنن و لە نەگبەتی و چارەڕەشی زیاتر هیچ شتێکی دیکەیان بە نێوچاوانەوە نییە. بۆ نازانێ ڕاگرتن و ناپێدانی ڕووسی چ تاوانێکی گەورەیە؟ وا چاکە هەردووکیان بکوژن و کۆتایی بەم گێرە و کێشەیە بێنن. تاتارەکان بڵاوەیان کرد. ئاغا چوو بۆ لا ژیلین و پێی گوت، ئەگەر هەتا حەوتووی دیکە لەلایەن بنەماڵەکانتانەوە پارەم بەدەست نەگا، دڵنیابن دەتانکوژم و لەوە زیاتر مۆڵەتتان نادەم. ئەگەر جارێکی دیکە خەیاڵی هەڵاتن بەسەرتاندا بێ، وەک سەگ دەتانتۆپێنم. نامە بنووسە باشە. نامەیەکیش بەو نەگبەتە بنووسە. کاغەزیان بۆ هەردووکیان هێنا. هەردووکیان نامەیان نووسی. دوایەوە زنجیر و سندمیان لە پێ قایم کردن و بردیانن بۆ پشت مزگەوتەکە و لەوێ چاڵێکیان بۆ هەڵکەندبوون کە سێ میتر قووڵ بوو. هەردووکیان خستنە نێو چاڵەکەوە. لەو بارودۆخە تاڵەدا زنجیر و سندم لە پێ، ڕۆژ لەگەڵ ڕۆژ ژیانیان ناخۆشتر و پڕئازارتر دەبوو. زنجیر و سندمیان لە لاقیان نەدەکردنەوە و تاریکایی نێو چاڵەکە و ژانی لاق و قولیان ئارا و قارای لێ هەڵگرتبوون. لە جیاتی نان و خواردن وەک سەگلەتێک سەولەیان بۆ فڕێ دەدان، لە گۆزەیەکیشدا ئاویان بۆ ڕادەهێڵانە خوارێ. بۆگەنی پیسی نێو چاڵەکە و تەڕبوونی ژێریان هەوای نێو چاڵەکەی قورس کردبوو، خەریک بوو هەناسەیان ڕاوەستێ. کاسیلین لەو بارودۆخە نالەبارەدا بە جارێ نەخۆش و کەلەلا کەوتبوو. جەستە و لاق و قولی ماسی بوون. جەستەی شەکەت و برینداری ژانی دەکرد و ئۆقرەی لێ هەڵگیرابوو. لە حەیبەت ئازاری لەشی خەو نەدەچووە چاویەوە. بەڵام ژیلین مات و بێدەنگ دادەنیشت و هەستی دەکرد تووشی بارودۆخێکی زۆر نالەبار و پڕمەترسی بوون و نەیدەزانی چۆن و بە چ فێڵێک و تەڵەکەیەک خۆی دەرباز بکات. دەستی کرد بە هەڵکەندنی چاڵەکە و نەیدەزانی گڵە زیادیەکە بڕێژێتە کوێ، بۆیە عەرباب پێی زانی و هەڕەشەی لێکرد کە جارێکی تر کاری وا نەکاتەوە دەنا دەیکوژێ. ڕۆژێک کە لەنێو چاڵەکەدا هەڵتوتەکابوو، بیری لە ژیان و ئازادی دەکردەوە و هەناسەی ساردی هەڵدەکێشا، لە پڕ دیتی کولێرەیەک کەوت بەسەر ئەژنۆیدا و دوای ئەویش هێندێکی گێلاس کەوتە خوارێ. کە سەری هەڵبڕی، چاوی بە دینا کەوت. دوای ئەوەی چاوی لە ژیلین کرد، پێکەنینێکی شیرن و منداڵانە لە لێوی هەڵفڕی و بە هەڵاتن لە لێواری چاڵەکە دوور کەوتەوە. ژیلین لە دڵی خۆیدا بیری کردەوە، بڵێی دینا یارمەتیم بدات؟ بە نینۆک دەستی کرد بە هەڵکەندنی تەرکی چاڵەکە و بە قوڕ پەیکەری مرۆڤ و ئەسپ و سەگ و شتی وای دروست دەکرد. لە دڵی خۆیدا بیری کردەوە گەر ئەم جارە دینا بێتەوە ئەم پەیکەرانەی پێ دەدەم. بەڵام بۆ سبەینەکەی دینا نەهات. ژیلین خرمەی سمی ئەسپەکانی 20 کە دیار بوو تاتارەکان بۆ بەجێهێنانی نوێژ و تاعەت بەرەو مزگەوت دەڕۆیشتن. بەدەم ڕێگا و لەسەر ئەسپەکان سەرگەرمی باس و مشتومڕ بوون سەبارەت بە ڕووسەکان. لە نێویاندا دەنگی کابرا پیرەی ناسیەوە، بەڵام بە جوانی لە قسەکانیان حاڵی نەدەبوو. تەنیا ئەوەندەی بۆ دەرکەوت کە ڕووسەکان هەتا نزیک گوندەکەی ئەوان هاتوون و تاتارەکان بە جارێ ترسیان لێ نیشتووە و خەمی ئەوەیانە ڕووسەکان دەست بەسەر گوندەکەیاندا بگرن. بۆیە لە بیری ئەوەدا بوون کە چۆن لەگەڵ ئەو دیلانە هەڵسوکەوت بکەن. دوای باس و مشتومڕەکە بڵاوەیان کرد و هەر یەکەی بەلایەکدا ڕۆیشتن. دوای تاوێک لەپڕ ژیلین هەستی کرد ترپەی پێیەک دێت، کە سەری بەرز کردەوە دیتی دینا لەسەر لێواری چاڵەکە هەڵتروشکاوە و سەری خستۆتە بەینی هەردوو چۆکیەوە و بە نێوچاوانێکی پڕ لە پەژارەوە لێی دەڕوانێ. ملوانکەکەی ملی بە جوانی بریقەی دەهات و لەسەر سنگی لەرەی دەهات و چاوە ڕەشەکانی وەکو ئەستێرە دەدرەوشانەوە. دینا دوو کولێرە چەورەی لە باخەڵی دەرهێنا و بۆ ژیلینی خستە خوارێ. ژیلین کولێرەکانی هەڵگرتەوە و کوتی، بۆچی ماوەیەک بوو دیار نەبووی؟ چاولێکە ئەو بووکەڵانەم بۆ دروست کردووی. هانێ بیگرە. ئەوانەم بۆ تۆ دروست کردووە. دەستی کرد بە هەڵدانی بووکەڵەکان، بەڵام دینا گرنگی پێ نەدان و دەتگوت هەر نایانبینێ. دینا کوتی، نامهەوێ. دوای هێندێ بێدەنگی دانیشت و لەگەڵ ئەوەی بە دەستی ئاماژەی بە ملی خۆی دەکرد ژیلینی تێگەیاند و کوتی، ئیڤان، دەیانهەوێ تۆ بکوژن. کێ دەیهەوێ من بکوژێ؟ باوکم. ڕیسپێکانی ئاوایی داوایان لێ کردووە کە بتکوژێ. من زۆرم خەمی تۆیە و نازانم چ بکەم. ژیلین کوتی ئەگەر ڕاست دەکەی خێی منتە کارێکم بۆ بکە. ئەگەر دەتوانی دارێکی درێژم بۆ بێنە. کچە لەگەڵ ئەوەی سەری هەڵدەتەکاند گوتی شتی وا هەر نابێ. ژیلین دەستی جۆرێک بەرز کردبۆوە دەتگوت دوعای بۆ دەکات و لێی دەپاڕێتەوە. دینا گیان، تکات لێ دەکەم. دینا خۆشەویستەکەم، دارێکی درێژم بۆ بێنە دینا گیان، باشە؟ دینا لە وەڵامدا کوتی، ئاخر شتی وا هەر نابێ. هەموو خەڵکی گوندەکەمان لە ماڵێن و دەمبینن. ئەوەی کوت و پێی پێوە نا و هەڵات. شەوێ ژیلین لەنێو چاڵەکەدا دانیشتبوو بیری دەکردەوە، بڵێی چیمان بەسەر بێ. لە پەستا چاوی لە ژوور سەری دەکرد. ئەستێرە بە ئاسمانەوە دەدرەوشانەوە و مانگ هێشتا هەڵنەهاتبوو. مەلا بانگی خەوتنانی دا و جارێکی تر بێدەنگی باڵی بەسەر گوندەکەدا کێشایەوە. ژیلین دیسان خەیاڵ هەڵیگرتەوە و لەگەڵ بیرکردنەوەوە نەوزی دەدا. لە دڵی خۆشیدا دەیگوت، هەی کچۆڵەی ترسەنۆک. لەو بیر و خەیاڵانەدا بوو کە لەپڕ لە زور سەرێوە گڵ و خۆڵ داوەری و دیتی کە سەری دارێکی درێژ خەریکە بە دیواری چاڵەکەدا دێتە خوارێ و بە هێواشی گەیشتە تەرکی چاڵەکە. ژیلین لە خۆشیانا خەریک بوو شاگەشکە بێ و بە پەلە دەستی بردە پێشێ و دارەکەی گرت. کە دەستی پێداهێنا وەبیری هاتەوە کە پێشتر ئەو دارەی لە سەربانی ماڵی ئاغاکەی دیتووە. سەری هەڵێنا، ئەستێرەکان بە سەر سنگی ئاسمانەوە دەدرەوشانەوە و چاوەبڕکێیان لەگەڵ زەوی دەکرد. لەسەر لێواری چاڵەکەوە چاوانی ڕەش و گەشی دینا، ئەو کچۆڵە دڵنەرم و بەوەفایە وەکوو چاوانی پشیلە کسکەیان دەهات. کچە لەگەڵ ئەوەی بە تەواوی خۆی دانەواندبوو، سەری بردبووە نیزیک چاڵەکەوە، ڕوومەتی بە دیواری چاڵەکەوە نابوو بە سرتە دەیگوت، ئیڤان! ئیڤان! دەستێکی بە ڕوومەتی خۆی نابوو لە پەسا سرتە دووپاتی دەکردەوە، ئیڤان! هێواش، لەسەرە خۆ بە. ژیلین کوتی، چییە، چ بووە؟ هەموو لە ئاوایی دوورکەوتنەوە و ڕۆیشتن، تەنیا دوو کەس لە نێو دێ ماوین. ژیلین کوتی زۆر چاکە. کاستیلین هەستە، بۆ دوایین جاریش بێ بەختی خۆمان تاقی دەکەینەوە. هەستە با بڕۆین. خەمت نەبێ من لە کۆڵت دەکەم. هەستە با وەسەرکەوین. کاستیلین تەنانەت نەیدەویست گوێ بۆ قسەکانیشی ڕاگرێ، کوتی، نا، من وای بە باش دەزانم هەر لەو چاڵەدا بێنمەوە. من بچم بۆ کوێ؟ لە کاتێکدا هیچ بزە و توانایەک لە خۆمدا شک نابەم و ڕستم لێ بڕاوە؟ کەوایە من دەڕۆم تۆش خەم مەخۆ پاشا ماچ و موچی لەگەڵ کاستیلین کرد و سەری دارەکەی گرت و داوای لە دینا کرد توند سەری دارەکەی بۆ بگرێت تاکو بتوانێت پێیدا وەسەرکەوێ دووجار هەتا نیوەی دارەکەوە سەردەکەوت و بەڵام دەخزایەوە خوارێ هۆی خسانە خوارێشی ئەو زنجیر و قفڵە داری نەبوو کە لە لاقی شەتەک درابوو چونکە نەیدەهێشت بە باشی لاقی هەڵێنێتەوە و بەری پێی بە دارەکەوە گیر بکات ئاخری لە خوارەوە کاسیلین یارمەتی دا و ژیلین هەر چۆنێک بوو وەسەرکەوت و خۆی لە چاڵە شێدارەکە دەرباز کرد. دینا لەگەڵ ئەوەی بە دەستە کز و بێهێزەکەی کراسە کۆن و دڕاوەکەی ژیلینی گرتبوو، بە هەموو هێز و قەوەتی خۆشی یارمەتی دەدا و لە خۆشیانا پێکەنینیشی دەهات. ژیلین دارەکەی لە نێو چاڵەکە دەرکێشا و کوتی، دینا، ئەو دارە لە هەر کوێیەک هێناوە بیبەوە جێی خۆی، داینێوە. بەڵام وریابە هیچ کەس نەزانێ، پێتۆ بزانن دەتکوژن. ژیلین دوای ئەوە دەستی بە سەری کچۆڵەکەدا هێنا و بە دڵ سوپاسی لێ کرد و لاواندیەوە و بەرەو کێوەکە وەڕێ کەوت. دیناش دارەکەی هەڵگرت و بە هێواشی بردی لە جێی خۆی داینایەوە. ژیلین کە گەیشتە سەر کێوەکە، بە بەردێک دەستی کرد بە شکاندنی قفڵ و زنجیرەکەی لاقی، بەڵام قفڵەکە هێندە قایم بوو بۆی نەدەشکا. هەر لەو کاتەدا لە ناکاو خشپەی پێیەکی بیست. بە پەلە خۆی کۆ کردەوە لە پەنا دەوەنێک خۆی حەشاردا. کە گوێی هەڵخست و هەناسەی لە سنگیدا کۆ کردەوە بۆی دەرکەوت کەسێک لە داوێنی کێوەکەوە بە هەڵەداوان بەرەو لای ئەو دێت. لە دڵی خۆیدا بیری کردەوە هەر دەبێ دینا بێت. دینا بەو هەناسە بڕچێ گەیشتە لای ژیلین و داوای لێکرد بەردەکە بدا بەو. کوتی، داوی دە بە من، ئێستا دەیشکێنم. لەسەر چۆک دانیشت و زنجیر و قفڵەکەی تۆزیان بارەوە بار کرد. دەستە کز و بێهێزەکانی ئەو تواناییەیان نەبوو کە ئەو قفڵە قایمە بشکێنن. دوای هێندێک هەوڵدان بەردەکەی فڕێدا لایەک و دەستی کرد بە گریان، چونکە هەستی بە بێهێزی دەکرد و نەیدەتوانی ئەو کارە جێبەجێ بکات. ژیلین دیسان دەستی دا بەردێک و بڕێکی دیکەی پێوە خەریک بوو. دیناش هەروا چۆکی دادابوو دەستی بە شانی ژیلینەوە گرتبوو. ژیلین چاوێکی لە لای چەپی شێوەکە کرد و تیشکێکی مەیلەو سوور کە لە پشت شێوەکەوە دەهاتە دەرێ سەرنجی ڕاکێشا. ئەو تیشکە تریفەی سوورباوی مانگ بوو کە خەریک بوو لە تیرەشانی کێوەکەوە دەهاتە دەرێ و دەیویست ئەو دەشت و چیا چۆڵە تریفەباران بکات. ژیلین لە دڵی خۆیدا بیری کردەوە، چاکە، هەتا مانگەشەو وڵاتی ڕووناک کردۆتەوە دەبێ هەوڵ بدەم و خۆم بگەیەنمە لێڕەوارەکە. چونکە لە شکاندنی قفڵ و زنجیرەکەی هیوابڕاو ببوو، بە ناچاری بەردەکەی فڕێدا لایەک و بە خۆی گوت، چارەیەکی ترم نییە، دەبێ هەروا بە قفڵ و زنجیرەوە ڕێگا ببڕم و هەوڵ بدەم خۆم ڕزگار بکەم. گوتی، دینا گیان، خۆشەویستەکەم، خودا حافیز. من هەتا ئەو کاتەی ماوم چاکەی تۆم لەبیر ناچێتەوە هەمیشە لە دڵمدای. دینا دەستی بە قۆڵی ژیلینەوە گرتبوو، دەیویست دڵنیا بێ کە ژیلین ئەو نان و کولێرانەی لەگەڵ خۆی بردووە کە بۆی هێنابوو. خێرا خێرا خەریک بوو کولێرەکانی دەخستە باخەڵی ژیلینەوە. ژیلین نان و کولێرەکانی لە باخەڵیدا دابین کرد و گوتی، زۆر زۆرت سپاس دەکەم کچۆڵە جوان و میهرەبانەکەم. من لێرە نەبم ئیتر هیچ کەس نییە بووکەڵەت بۆ دروست بکات. ژیلین بە دڵسۆزی و میهرەبانییەکی باوکانەوە دەستی بە سەر و قژیدا دەهێنا. دینا دەستی کرد بە گریان و هەردوو دەستی بە بەر چاویەوە گرت و وەک کاژیلەیەکی پەیت و چابووک بە کێوەکەدا داگەڕا و هەڵاتەوە بۆ ماڵێ. کاتێک سەرەوخوار هەڵدەهات و قەڵەمبازی دەدا، خرینگە و خڕەی خەناوک و قەرەپووڵەکانی ملی لە دوورەوە دەبیستران. ژیلین خاچی خۆی کێشا و بۆ ئەوەی هیچ کەس گوێی لە تەق و کوتەکەی نەبێ، بە دەستی زنجیر و قفڵەکەی لاقی گرت و بە کۆمەکۆم و لارەوە لارەوە وەڕێ کەوت. لەگەڵ ئەوەی دەڕۆیشت و بەردەوام هەڵدەنگوت و لاتراسکەی دەبەست، چاوێکیشی هەر لە ئاسۆ بوو کە بۆی دەرکەوێ مانگ لە کام لاوە هەڵدێ. ئەو شارەزای ڕێگاکە بوو، دەبوو نزیکەی هەشت ڤێرست بەو قفڵ و زنجیرەوە ڕێگا ببڕێ. تەنیا خەم و گرفتیشی ئەوە بوو کە هەتا مانگ هەڵنەهاتووە و وڵاتی ڕووناک نەکردۆتەوە خۆی بگەیەنێتەوە لێڕەوارەکە. ئەو لە کێوەکەدا گەڕا و لە چۆمەکە پەڕیەوە کە تریفەی زیوینی مانگ لە ئاسۆوە هاتە دەر و وردە شەپۆلی چۆمەکە کەوتنە برینجەکردن. بەبێ ڕاوەستان سەرنجی دەوروپشتی خۆی دەدا و هەوڵی دەدا ڕێگای لێ نەشێوێ. لە لایەکی تریشەوە مانگ جار لەگەڵ جار زیاتری دەر و دەشتەکە ڕووناک دەکردەوە و زەوی تریفە باران دەکرد. بەرز و بەرزتر دەبۆوە و سپی هەڵدەگەڕا. ژیلین هەوڵی دەدا خۆی بگەیەنێتە لانساری کێوەکە و بە نێو دار و دەوەنی لاپاڵی کێوەکەدا بڕوات و تارمایی و تاپۆکەی نەبیندرێ. هەوڵی دەدا هەرچی زووتر خۆی بگەیەنێتە نسارەکە، بەڵام مانگ لە ئەو گورج و گۆڵتر بوو، دەیویست زۆر بە پەلە و خێرا خۆی بگەیەنێتە تاقی ئاسمان و دنیا تریفە باران بکات. هەروا هەنگاوی دەنا و کەوتبووە هەناسەبڕکێ. کە سەری هەڵبڕی و چاوی لە ئاسۆ کرد، دیتی مانگ بە تەواوی هاتۆتە سەر و وڵاتی وەکوو ڕۆژ ڕووناک کردۆتەوە. زۆری نەمابوو بگاتە نێو دار و دەوەنەکان، گەڵا و لک و پۆپی دارەکان بە جوانی دەبیندران و گەڵا تەڕ و ترچکەکانیان لەبەر تریفەی مانگەشەو دەبریسکانەوە. بێدەنگی و ڕووناکی شاخ و دەشت و لێڕەوارەکەی داگرتبوو. دەتگوت دەشت و چیا و دۆڵ خەوی مەرگ دایگرتووە. تەنیا دەنگێک کە ئەو بێدەنگیە کڕ و سامناکەی دەشکاند، خوڕەی چۆمەکە بوو کە لە چەند جێگای خوڕێن و ئاو و بەردی ئاوەسوو سەریان لێک دەساوی. بەختەوەرانە بەبێ ئەوەی تووشی کەسێک بێت، خۆی گەیاندە نێو لێڕەوارەکە و بۆ پشوودان و حەسانەوە سووچێکی تاریکی هەڵبژارد و شەکەت و ماندوو دانیشت و ماوەیەک خۆی لە گەز دا. دوای ئەوەی تۆزێ پشووی هاتەوە بەر و حەسایەوە، کولێرەیەکی لە باخەڵی دەرهێنا و خواردی و پاشان هەستا بەردێکی دیتەوە و دیسان دەستی کردەوە بە کوتانی زنجیر و قفڵەکە و ئەخت و چاری دەکرد بۆی نەدەشکا. دەست و پلی هەموو بلۆقی دا و بریندار بوو بەڵام قفڵەکەی بۆ نەشکا. بۆیە بە ناچاری هەستا و بەسەر ڕێگای نێوان دارەکاندا ملی ڕێگای گرتەوە. نزیکەی وێرسێکی ڕێگا بڕی بوو کە هەستی کرد بە جارێ هێز و توانای لێ بڕاوە و لاق و قوڵی هەمووی کۆڵەوار بووە. چەند هەنگاوی دیکەی هەڵێنایەوە و ڕاوەستا. لە دڵی خۆیدا کوتی، جگە لە ڕێگابڕین هیچ کارێکی دیکەم لە دەست نایە. ئەوەندەی هێز و توانام هەیە دەبێ هەوڵ بدەم و درێژە بە ڕێگاکەم بدەم. ئەگەر دانیشم لەشم سارد دەبێتەوە ئیتر ناتوانم لە جێی خۆم ببزوم. ئەو شەوە هەتا بەری بەیانی ڕێگەی بڕی و تەواوی وزە و توانای خۆی خستە کار. کە ڕۆژ بۆوە لە سوچێکی چڕی دارستانەکەدا خەوت و بە تەواوی شەکەتی لە لەشی دەرچوو. ئەو ڕۆژە هەتا ئێوارە لەو شوێنە مایەوە و کە شەو بەسەردا هات دیسان ڕێگاکەی گرتەوە بەر. ئەو شەوەش هەتا ئەو کاتەی مانگ لە ئاسۆ هەڵات ڕێگای بڕی و ئەو لە هیچ کوێ وچانی نەدا. بەڵام لەناکاو هەستی کرد دوو پیاوی تاتار دەنگیان دێت بە سواری ئەسپ بە ڕێگای نێو دارستانەکەدا دێن و خەریکن لێی نزیک دەبنەوە. بۆیە وەک تێسکەی تفەنگ خۆی لە ڕێگاکە کلا کرد و لە پشت دەوەنێک خۆی حەشاردا. تریفەی ڕووناکی بەخشی مانگ وڵاتی داگرتبوو. شەونم و خووناوەی ڕوونی سەرپەلک و گەڵای دار و گیا لە نزیکەوە دەبیندران. بەڵام ژیلین هێشتا نەیتوانیبوو خۆی بگەیەنێتە ئەو پەڕی دارستانەکە، لە دڵی خۆیدا کوتی، وا چاکە هێنجێکی دیکە گوشار بۆ خۆم بێنم. لانیکەم سی هەنگاوی تر بنێم و لەنێو ئەم لێڕەوارەدا شوێنێک بۆ وچانگرتن و حەسانەوە پەیدا بکەم. دوای ئەوەی سی هەنگاوی تری نا، بۆی دەرکەوت گەیشتۆتە کۆتایی دارستانەکە و دەشت و کێوەکانی لێوە دیار کەوت. هەتا کۆتایی لێڕەوارەکە چووە پێشەوە ئیتر تریفەی زیوینی مانگ دەشتەکەی وەک ڕۆژ ڕووناک کردبۆوە. بیابانێکی پان و بەرین و قەڵاوێکی لە هەمبەر خۆیدا بەدی دەکرد. لە لای دەستە چەپی داوێنی کێوەکەشەوە ئاورێک بڵێسەی دەکێشا و دووکەڵەکەی سپی دەچۆوە و چەند کەس وەک تاپوو و تارمایی لە دەوری کۆزیلکەیان بەستبوو. ژیلین بە وردی سەرنجی دا و بریقەی تفەنگی سەربازی قازاخی ناسیەوە. شادی و نەشەیەکی لە ڕادەبەدەر سەرتاپای داگرت و هەموو وزەی توانای خۆی خستە کار بەرەو کێوەکەوە ڕێکەوت. لە دڵی خۆیدا بیری دەکردەوە دەپاڕایەوە، خودایە گیان یارمەتیم بدە و کارێ بکە لەم بیابانە کاکی بە کاکی و چۆڵ و هۆڵەدا سوارێکی تاتاری چاوی پێم نەکەوێ. ئەگەرچی لە سەربازەکانی خۆمان نزیک بوومەتەوە، بەڵام بەو حاڵە شڕەمەوە. هەر لەو کاتەدا کە نوقمی فکر و خەیاڵ بوو لەناکاو دیتی لەسەر گردێکی دەستە چەپی دەشتەکە بە مەودای 200 مەتر ئەولاترەوە سێ تاتار ڕاوەستاون. تاتارەکان هەر کە چاویان بە ژیلین کەوت، بە پڕتاو بەرەو لای ئەو وەرسووڕان و لەگەڵ ئەوەی قەمچیەکانیان هەڵدەسووڕاند، لە کەفەڵی ئەسپەکانیان ڕادەکێشا و بە غار و تەقڵەکوت بەلەو لای ژیرین دەهاتن. ژیلین بە دیتنی ئەوان دڵی داکەوت و لەگەڵ ئەوەی دەستی ڕادەتەکان، ئەوەندەی هێزی تێدا بوو و دەنگی دەردەهات هاواری کرد، هاوڕێیان یارمەتیم بدەن، هاوڕێیان! دوای ئەوەی سەربازەکان دەنگی ژیلینیان 20، ئەسپەکانیان تاودا و بە تەقڵەکوت بەرەو لای تاتارەکان هاتن. ژیلین ئەگەرچی لە تاتارەکان نزیکتر بوو لە قازاخەکان دوورتر، بەڵام هەموو هێز و توانای خۆی خستە کار و بە دەستی قفڵ و زنجیرەکانی لاقی گرت و بە کۆمەکۆم بەرەو لای قازاخەکان هەڵات. ئەگەرچی هۆش و ئیختیاری لەلا نەمابوو، کەوتبووە دڵەکوتێ و هەناسەبڕکێ، هاواری دەکرد و لە مەسیح دەپاڕایەوە، هاوڕێیان! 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 قازاخەکان نزیکەی 15 کەس بوون، بۆیە ترسیان خستە دڵی تاتارەکانەوە و ناچاریان کردن لە جێی خۆیان نەبزوون و لەوە زیاتر نەیانوێرا بێنە پێشێ. ژیلین بە هەڵەداوان ڕۆیشت بۆ لای قازاخەکان و خۆی پێ گەیاندنەوە. قازاخەکان دەورەیان لێدا و لێیان دەپرسی کێیە و چ کارەیە و لە کوێوە دێ. بەڵام ژیلین ئیتر دڵی لە خۆ بووبۆوە و لە خۆشیانا هۆن هۆن دەگریا و دەیگوت هاوڕێیان! هاوڕێیان! سەربازانی پیادە کە بە دوای سوارەکاندا هاتن و خۆیان گەیاندە لای ژیلین و هەرکام بڕێکیان نان و ئاش و ڤۆدکا بۆ هێنا. پاڵتۆ و قاپووتیان لەبەر کرد و چەند کەسیان دەستیان کرد بە شکاندنی قفل و زنجیرەکەی لاقی. ئەفسەرە ڕووسەکان ژیلینیان ناسیەوە و بەرەو قەڵاکەی بەڕێیان کردەوە. سەربازەکانیش بە دیتنی ئەو شادی و نەشە دایگرتن و دۆست و هاوقەتارەکانی لە دەوری کۆبوونەوە. ژیلین ئەوەی دیتبووی و بەسەری هاتبوو تامڵی کردبوو، هەمووی لە نووکەوە بۆ گێڕانەوە و بۆی لە بنی کوولەکە دان. بەڵێ، ئەمەش بەسەرهاتی چوونەوەم بۆ ماڵێ و دیتنی دایکم و ژنهێنانم، نا، وا دیارە چارەنووسی من ئەوە نەبوو. ژیلین لە قەفقاز مایەوە و درێژەی بە خزمەت دا. بەڵام کاسیلینیان دوای مانگێک بە پێدانی 5000 مەنات لە تاتارەکان وەرگرتەوە کە بە حاڵ ڕۆحی لەبەردا مابوو. بیسەرانی ئازیز و خۆشەویست لێرەدا گەیشتینە کۆتایی کورتی لە ڕۆمانی دیلی قەفقاز لە نووسینی لیۆ تۆلستۆی وەرگێڕانی کاک ئەمینی گەردیگلانی بەو هیوایەی کەڵک و سوودی باشی لێ وەربگرن لێرەوە هیوای کامەرانیتان بۆ دەخوازین.